ئەو پراجێکتۆرانە لە ڕوو لە کوێوە بێ باش خوێندکاران سڵاوتان لێبێت ئەمڕۆژ هاتینەوە جارێکی تر هەر لە وانەی یەکەمین لە بەشی پێنجەم تەواوکاریە لە ڕاهێنانین لە دەستی ڕابردوومانە باسی یاساکانی تەواوکاریمان کرد وتمان یاساکانی تەواوکاری بناغەیە لەبەرەوە بێ لە ماڵە ئێستا سعیتان کردبێ یاسا بە یاسا پرسیارتان لەسەر حل کردبێ ئەگەر کێشێکیش مابێ ئێستا لە دووبارەکردنی ڕاهێنانەکانە ئەو کێشانەش چارەسەر ئەکەین دوێنێ لە ڕاهێنانەکانە پرسیاری یەک و دوو تا سێشمان حل کرد وایە؟ سەیری پرسیاری خشتەکە بکەن خشتەکە پرسیاری چوار پێنج شەشە خۆی لە ڕاهێنانەکە ئەم خشتەی بۆ دروست کردوین ئەمە نەخشەکەیە یاخود با بڵێین تاوکاریەکەیە دوایی ڕێکخستنی ئەوێت دوای ڕێکخستن خۆتان نەزان هەموو تاوکاریەک پێویستی بە ڕێکخستن هەیە دوایی تاوکاری وەرەگرین ئەنجا وەکو سادەکردن دوێنێ باسی ئەم هەنگاوانەمان کرد ئەگەر تاوکارێک بێتە ڕێگەمان بە تایبەتی ئەوانەی ڕەگیان تایە یان کەرتیان تایە ئەبێ بەم چەند قۆناغەیە بڕوا قۆناغی یەکەم ئەبێ ڕێکی خەین خۆمان لەو کەرتان لەو ڕێگان ڕزگارکەین دواجار تاوکاری وەرگین دوایی سادەیکەین یەکەم پرسیاریش بۆ دووبارە بوونەوە تاوکاری ڕەگی سێجای ئێکس دی ئێکسە تاوکاری ڕەگی سێجا ئەم ڕەگی سێجایە هەر بۆ دووبارەکردنەوە جنە نمونەیەکی تا ڕادەی ئاسانە ئەوە ئەکرێ بە توان توانین چەنەکە یەک لەسەر سێ کەواتە ئێکسەکە بێ بە یەک لەسەر سێ ئەمە ڕێکخستنەکەیەتی هێشتا تاوکاریمان وەرنەگرتووە کە تاوکاریمان وەرگوتمان توانەکان زایدەن یەکەکەین واتە یەک لەسەر سێ زاید سێ لەسەر سێ ئەکاتە چوار لەسەر سێ کەواتە ئێکس بەتوانی چوار لەسەر سێ لەسەر چەند؟ لەسەر چوار لەسەر سێ زایدەن سی نەگۆڕی تەواوکاری. ئەوە تەواوکاریمان وەرگرت. ئەمێنێتەوە سەر سادەکردن. سادەکردنەکە چۆنە؟ سادەکردنەکە ئەم چوار لەسەر سێی ژێرەوە هەڵەگەڕێتەوە بێ بە سێ لەسەر چوار. دواجاریش ئەو ئێکسەی کە توانی چوار لەسەر سێیە ئەیکەینەوە بە ڕەگ جارێکی تر. چۆن ئەیکەینەوە بە ڕەگ؟ ئەها چوارەکە بۆ ئێکسەکە و سێکەش بۆ ڕابەر توان لەسەر ڕابەر ئەوەی سەرەوە توانە خوارەوە ڕابەرە زایدەن سی ئەوە نمونەیەکی تر نمونەیەکی تر کە دوێنێش باسمان کرد بەڵام هەر دووبارە یەکەمەوە ئێکس ڕەگی ئێکس دی ئێکس ئێکس ڕەگی ئێکس دی ئێکس چۆن ئەم تەواوکاری وەرگین ئێکسەکە ئەگەر بەری ناو ڕەکەوە ببێ ئێکس دوو جا وانە ئێکس دووجا زەربی ئێکسی کەین ئەبێ بە ئێکس سێجا لە ژێر ڕەگا لە ژێر ڕەگیشا ئەگەر بیکەین بە توان ئەبێ بە ئێکس توان سێ لەسەر دوو ئەمە لە ژێرەوە دوای بشێتە سەرەوە ئەبێ بە ئێکس بە توانی چەند سالب سێ لەسەر دوو دی ئێکس تا سالب سێ لەسەر دوو ئەجا تاوکاری باوەرگین سالب سێ لەسەر دوو زایدن دوو لەسەر دووی کەین ئەبێ بە چەند ئەبێ بە ئێکس بە توانی سالب یەک لەسەر دوو لەسەر ئەو توانە ئەوە تەواوکاریەکیشمان وەرگرت ئێ خۆ نابێ ئاوا بەجێ بێڵین چاکەکەینەوە ئەم سالب یەک لەسەر دوو هەڵگێڕە بێ بە چەند سالب دوو ئەوە لە سالبەکە مێنێتەوە چکە ئەمە توان نییە ئەمەیان توانە ئەمە نامێنێ ئەمە هێتەوە ژێر کەتەکە ئەبێ بە یەک لەسەر ئێکس بە توانی یەک لەسەر دوو زای سی ئەگەر زیاتر سادەی کەی سالب دووەکە ئەبەیتە شوێنی یەکەکە چونکە لێکدان ئەکرێ و لە خواریش ڕەگەکەی بۆ دانێ یەعنی ئەکاتە سالب دوو لەسەر ڕەگی ئێکس زایدەن سی ئەوەش وەڵامیەوە یەک دانەی تری تیا هەر بۆ ئاگاداریتان یەک لەسەر سێ ئێکس بە دووجایی دی ئێکس سەیری ئەم نمونەیە بکەن ئەمە بە دوو شێوە حل ئەکرێ ئەتوانین سێ ئێکسەکە بەرینە سەرەوە بێ بە توانی سالب دوو دوایی بە یاسای شەشەم ئەها ئەوی یاسای شەشەم وتمان کەوانەیەک توانی بەسەرەوە بێ بەس لەیا مەرجی هەیە بێ داتاشاوی ناو کەوانەکە هەبێ بەس پێویست بەوە ناکا یاسای شەش بەکاربێنین هەر یەکسەر ئەو دووجایە بکە چەندێکە ئەگەر دووجای کەن سێ ئێکسەکە بێتە نۆ ئێکس دووجا یەک لەسەر نۆ ئێکس دووجا یەک لەسەر نۆکە وتمان ژمارە یەک لەسەر نۆکە دەستکاری مەکە نەگۆڕە بەس ئێکس دووجاکە بەرە سەرەوە ژمارە مەبەنە سەرەوە بەس ئێکسەکە ئێکس توان سالب دوو تا ئەو کاتە یەک لەسەر نۆکە ئەمێنێتەوە ئەوە نەگۆڕە ها وتمان کەی ئەوە کەیەکەی ئەمێنێتەوە بەس ئەوە توانەکە یەکی بۆ زیاد کەن بێ بە چەند؟ ئەبێ بە ئێکس توانی سالب یەک لەسەر سالب یەک زایدەن سی تا ئینجا چاکردنی زیاتری ئەوێت ئەم ئێکس توان سالب یەکە بێنەوە ژێرەوە کەواتە ئەکاتە یەک لەسەر سالب یەک کەڕەت نۆ بێ بە چەند؟ سالب نۆ سالب یەک کەڕەت نۆ دوایی ئەمیش بێنە خوارەوە ئەبێتە ئێکس بە توانی یەک زائیدەن سی. ئەمە تقریبا لە دەرسی پێشوە باسمان کرد ئەها دووبارەمان کردەوە تقریبا وابزانم ئاسان بووە لە لاتان چەند نمونەیەکی تر لەسەر تاوکاری حل بکەین زیاتر من تەرکیزیش لەسەر ئەوانە ئەکەم کە فکرەی جیاواز جیاوازیان هەیە ئەگەر بچینە پرسیارەکانی ترەوە پرسیاری حوتەم هەشتەم تا ڕادەیەک ئەوانە ئاسان بەڵام با پرسیاری نۆیەم حلکەم پرسیاری نۆیەمی ڕاهێنان تەواوکاری ڕەگی ئێکس زایدەن یەک لەسەر دوو ڕەگی ئێکس. ئەوانەی کە ڕەگیان تایە ئەوانەی کە ساین و کۆسانیان تایە بایەخی زیاتری پێ بن چونکە لە ئیمتیحانیشا زیاتر ئەوانە بۆتان دێتەوە. سەیری ئەم نمونەیە بکەین ئەم ڕەگە ئەبێ بە توان توانی چەنەکە یەک لەسەر دوو ڕەگی دووجان یەک لەسەر دوو ئەمیش یەک و دووەکە وتمان نەگۆڕە دەستکاری یەک و دوو مەکە ئەو ئێک ڕەگی یەکسا بێ بە ئێکس توانی خۆی یەک لەسەر دوو کە چوە سەرەوە سالب یەک لەسەر دوو ڕێگەیەکی تریش هەیە دوای پێتان ئەڵێم کە ئاسانتریشە لەوە بەڵام با هەر فێری ئەوە بین کە چۆن ڕەگەکەین بەتوانین بینە سەرەوە ئێستا با بین تەواوکاریەکانیان وەرگەمە ڕێخستنەکەی بوو یەک لەسەر دوو زایدەن دوو لەسەر دوویکەین چەنەکە سێ لەسەر دوو و لەسەر چەند؟ لەسەر سێ لەسەر دوو. تەواوە یەک لەسەر دوو بووەوە. ئەمەش یەک لەسەر دووەکە دانێ ئەو ئێکس توان سالب یەک لەسەر دوو ئەو زای دوو لەسەر دوویکەین چەنەکە؟ ئەکاتە ئێکس بە توانی یەک لەسەر دووی موجب لەسەر یەک لەسەر دوو زایدەن سی. ئەوەش تەواوکاریمان وەرگرت. ڕێکخستنەکەی ماوە. ئەم سێ لەسەر دووەی ژێرەوە بێ بە چی؟ دوو لەسەر سێ. ئێکس بە توانی سێ لەسەر دوو. سێ لەسەر دووش با بیکەینەوە بە ڕەگ. وتمان ڕەگێ دانێین. ئەوەی سەرەوە توانە ئەوەی ژێرەوە ڕابەرە. ئەوە سێ، ئەوە دوو. دووەکە ئەگەر چونکە ڕەگی دووجا نەشنووسرێ ئاساییە. ئەمەی تریان سەیری کەن یەک لەسەر دوو لەسەر و یەک لەسەر دوو لە خوارەوە. یەک لەسەر دووەکان چی لێ ئەڕوا؟ ئەویش کەرەوە بە ڕەگ و تاوەر هەر لە شوێنی خۆیان ڕەگی یەکس زایدەن سی. یەک ڕێگەی تر ئاسانتر بۆ یەک لەسەر دوو ڕەگی یەکس ئەتوان هەر لە ڕێی داتاشاوە کێ توانێت پێم بڵێ داتاشاوی ڕەگی ئێکس چیەکە داتاشاوەکە یەک لەسەر دوو ڕەگی ئێکس وایە ئەومان لەبەرە کەواتە ئەگەر تەواوکاری بەم بە یەک لەسەر دوو ڕەگی ئێکس یەکسەر توانین چی بنووسی یەکسەر ڕەگی ئێکس ئەو ڕەگی ئێکسەکە وایە کەواتە ئەتوانین ئەمە چاکیش نەکەین بەس بۆیە من بەم ڕێگەی کردم چکە ئەو ڕێگەی تر گشتیە بۆ هەموو کاتێک ئەبێت ئەمەش نمونەیەکی تر نمونەیەکی تر کە هەر گرنگە بە زەرور یەزانم حلی کەم بۆتان پرسیاری دێمە پرسیاری دێم تاوکاری ئێکس دووجا زاید ئێکس زایدن یەک لەسەر ڕەگی ئێکس دی ئێکس ئەم پرسیارە پرسیاری دێمی ڕاهێنانەکەی گوێ بگرن چۆن حل ئەکرێ دەرسی پێش وتمان وتمان تاوکاری کەرتمان هەیە هەر بە تێبینی نووسیمان ناتوانین کەرت یەکسەر تاوکاری لە شوێنی خۆیان وەرگین کەواتە بێ ئەم کەرتە نەمێنێ ڕەگەکە بکەین بە توان توانین چەنەکە یەک لەسەر دوو دوایش ئەیبەینە سەرەوە کەواتە ئێکس دووجا زایدەن ئێکس زایدەن یەک ئەو ئێکسا بێ بە توان توانین چەنەکە سالب یەک لەسەر دوو وایە ئینجا بێ زەربی ڕادەکانی ناوی هەموو بکەین ئەوە بزانن کاتێک کە ئێکسێک زەربی ئێکسێکەکەین توانەکانیان کۆکرێتەوە ئەم دووەی ئێرە و ئەو سالب یەک لەسەر دووە کۆکەرەوە دوو لەگەڵ سالب یەک لەسەر دوو وەرە لە لاوە ژێرەی بۆ هاوبەشکە خۆی ئەکاتە سێ لەسەر دوو ژێری بۆ هاوبەشکە یاخود ئەوە دووە نیوی لێ دەرکە دوو نیوی لێ دەرکە یەک و نیوەکە وانە یەک و نیویش یعنی چەند سێ لەسەر دوو ئیتر خۆتانە بێ ئەوە تێمان پەڕاند بێ ئەوە ئینجا ئەمەی تریان ئەم ئێکسە توانی چەنە توانی یەکە وایە ئەمە یەک ئەمیش سالب یەک لەسەر دوو چەنەکە یەک نیوی لێ دەرکە هەر نیوە مێنێتەوە ئەو یەک لەسەر دووەکە زەربی یەکیکە زەربی خۆی کەین خۆی ئەکاتەوە تا ئەوە کەرت و ئینەکە نەما. دەبا بێین یەکە یەکە تاوکاری وەرگین. دەیەڵە سێ لەسەر دوو زاید دوو لەسەر دووی کەین چەنەکە؟ پێنج لەسەر دوو لەسەر پێنج لەسەر دوو. وایە؟ ئەم یەک لەسەر دووەش یەکی بۆ زیادکە سێ لەسەر دوو لەسەر سێ لەسەر دوو. ئەی ئەم ناقس یەک لەسەر دووە زایدەن یەکەین ئەکاتە یەک لەسەر دوو لەسەر یەک لەسەر دوو زایدەن سی. ئەوە تەواوکاریەکەشمان وەرگرت. خۆ ئەگەر تۆزێ ڕێک و پێکی کەین باشترە. ئەم پێنج لەسەر دووە بێ بە چەند؟ دوو لەسەر پێنج. ئەو ئێکستۆن پێنج لەسەر دووە وتمان سالب نییە بێنمە ژێرەوە هەر لە شوێنی خۆی کەمەوە بە ڕەگ ڕەگێ دانێم سەرەوە توانە خوارەوە ڕابەرە وتمان پێنجەکە بۆ ئێرە و دووەکە بۆ ئێ. ئەمەی تریشیان سێ لەسەر دوو بێتە دوو لەسەر سێ ئێکس بیخەرەوە ژێر ڕەگ بە هەمان شێوە سێ بۆ ئێرە و دوو بۆ ئێ سێ لەسەر دوو ئەمەی تریش یەک لەسەر دوو بێ بە دوو ئەیش لە شوێنی خۆیان بێتەوە بە ڕەگی دوو جای ئێکس زایدەن سی. ئەمە نمونەیەکی تری گرنگ بوو. پرسیارێکی تریشمان هەیە پرسیاری یانزە حلیشمان کرد دوێنێ بەڵام با هەر ئەو پرسیارانە حلکەینەوە چکە هەمویان گرنگن. پرسیاری یانزە تاوکاریەک کەوانەیەک دووجای بەسەرەوەیە دوو ئێکس جا ناقس یەک دووجا دوو ئێکس دووجا ناقس یەک دووجا. ئێمە لە دەرسی پێشوا وتمان هەر کەوانەیەک توانی بەسەرەوە بێت وا باشە یاسای شەشەم بەکاربێن. یاسای شەشەم مەرجی هەبوو. مەرجەکە چی بوو؟ ئەبێ داتاشاوی ناو ئەم کەوانەی لە دەرەوە هەبێ. چەنە داتاشاوەکەی وەریگرە؟ ناو کەوانەکە ئەکاتە چوار ئێکس، چوار ئێکس. ڕەنگە چوارەکەی ئەگەر نەبێت خۆمان بۆی دروستکەین، بەڵام ئێکس ئەتوانین دروستکەین؟ ناتوانین. کەواتەوە بە یاسای شەشە بێت؟ ئەوە بە یاسای شەش ناوێت، مەجبورین کەوانەکان بکەینەوە. کەوانەکردنەوەش ئەڵێ ڕادەی یەکەم دووجا. ڕادەی یەکەم دووجا چەنەکە؟ چوار ئێکس چوارجا. ئینجا نیشانەکە چی بوو داینێ؟ دوایی دوو کەڕە ڕادەی یەکەم ڕادەی دووەم چەنەکە؟ چوار ئێکس دووجا زایدەن ڕادەی دووەم دووجا ڕادەی دووەم دووجا یەک دووجا هەر یەکە. کەوانەکانمان کردەوە لە شوێنی خۆیان تەواوکاری وەرگرە. ئەما کاتە چەند؟ چوار ئێکس پێنجا لەسەر پێنج وایە؟ ئەی ئەمانەوێ بە چەند؟ ئێکس سێجا لەسەر سێ ئەی یەکەکە ئێکس و زایدەن سی. ئەمەش پرسیاری یانزە. بابین بۆ پرسیارەکانی تر. پرسیاری دوانزە و سیانزەش هەروایە زۆر ئاسانە، بەڵام پرسیاری چواردە چواردە تەواوکاری ئێکس دووجا ناقس ساین ئێکس. ئەمیش ئەگەر شتێکتان بۆ ئەمە بیرخەمەوە پرسیاری چواردە گوێ بۆ ئەمە بگرن. ئەمەش زائید و ناقس هەیە لە نێوانیانە بە پێی یاسای چوارەم تاوکارین بە هەر یەکان ئێکس دووجا یەکسەر بێ بە چەند ئێکس سێجا لەسەر سێ تاوکاری ساین دوێنێ باسمان کرد ئەکاتە سالب کۆساین لەگەڵ سالبەکە بێتە چی موجب زایدن سی تا هەرەونێ. بەڵام ئەوەشم باس کرد ئەمە ئێکسە ساینی ئێکس ئەبێ بە سالب کۆساینی ئێکس وایە، بەڵام ئەگەر ساینی دوو ئێکس سێ ئێکس ژمارەیەکی ئاوا وایە ئەوە ئەو کاتە باید چیمان بۆ بکردایە داتاشای گۆشەکەمان بۆ دروست کردایە. یەک نمونەتان لەسەرەوە بەمێ بۆ نمونە تاوکاری ساینی پێنج ئێکس بێت ئاوا باسمان کرد وانە لێرە یەکسەر ناتوانم بڵێم سالب کۆساین و تەواو ئەبێ داتاشاوی ئەو گۆشەیە هەبێ لە پرسیارەکەیە ئەگەر هەبێ خۆی باشە نەبوو ئەبێ خۆت بۆی دروستکەی داتاشای پێنجێکە چەنەکە پێنج کەواتە بێ پێنجێک لێیا بنووسین و پێنجێکیش هەڵگەڕاوەکەی لە دەرەوە بەڵێ یەک لەسەر پێنج ئەو کاتە توانین تاوکاری وەرگین تا ئەمەی بۆ نەکەی ناتوانانی ئاگاداری ئەم مەرجە بن ئەم مەرجانە بۆ با بیرتان خەمەوە بۆ ئی بەتوانی ئی توانی هەبێ ئی توان یەکس لەگەڵ ساین و کۆساین لەگەڵ یاسای شەشەم کەوانەکە ئەمانە مەرجانەی ئەو مەرجانە نەکەیت ناتوانین ئەو یاسانە جێبەجێکەین کەواتە یەک لەسەر پێنج ساینەکەش ئەبێ بە سالب کۆساینی پێنج یەکس ئیتر ئەو پێنجە و ئەوە وتمان کاتێک کە تاوکاری وەرگرت ئەویان ئەڕوات باشە ئەمە تقریبا کۆمەڵێک پرسیار یەک پرسیاری تر ماوە کە کۆمەڵێک تێبینی لەسەر ئەدەم پرسیاری پانزەیە. سەیری پرسیاری پانزە بکەن ئەڵێ تەواوکاری چی تان دووجا زائیدەن یەک. ئێستا پێش تۆزێ شتێکمان باس کرد وتمان ئەتوانین هەندێک تەواوکاری هەر لە داتاشاوەکەوە بیزانین. مادەم داتاشاوی ڕەگی x یەک لەسەر دوو ڕەگی x ە، کەواتە تەواوکاری یەک لەسەر دوو ڕەگی x ڕەگی x ەکە. وایە؟ ئەمیش وایە. سەیری کەن tan دوو یاسای هەبوو، بە تێبینیش لە مەلزەمەکەیان نووسیومە. داتاشاوی tan، ئەوە داتاشاوە، ئەکاتە دوو یاسای هەیە، یەکیان چییە؟ یەک لەسەر کۆساین دووجا، یەکیان یەک زایدەن tan دووجا. وایە ئەمە داتاشاوەکەیت. کەواتە ئەگەر تاوکاری بەم بەوبەر، یعنی تاوکاری بەم بە یەک لەسەر کۆساین دووجا یا یەک زاید tan دووجا چیەکاتەوە؟ tan. کەواتە بە پێم تێبینە بێ ڕێگەمە چیەکە tan ی یەکسەکە تاو. وەکو وتم لە دەرسی پێشوە زۆربەی زۆری تەواوکاری ئەگەر وەڵامەکانمان هەبێ A B C D وەڵاممان هەبێ هەر وەڵامەکان بێنە داتا شاویان وەربگرە کامی ئەوەی کردەوە ئەوەیە وەڵامەکەمان یعنی تەواوکاری بێسنوور ئەو مەجالەشی تایە. بەڵام من دوو تێبینی زیاکەم بۆ ئەم پرسیارە ئەگەر لای خۆشتان تۆماریکەن خراپ نییە ئەمە ئەگەر ئەو یەکەی لەگەڵا نەبوو هەر تەواوکاری tan دووجا بوو ئەمە ئەوەیە کە باسی کەم تەواوکاری tan دووجا ئێمە ئەزانین tan دووجا زائیدەن یەک ئەکاتە tan ئەگەر ئەو یەکە نەبوو ئەگەر ئەو یەکە نەبوو ئەبێ بۆی دروستکەین بۆی یاساکە چونکە تەواوکاری tan دووجا منیش نایزانم کەواتە لێرا سەیری کەن چۆن دروستیەکەم ئەم tan دووجایە ئەها خۆی هیچی لەگەڵا نییە وایە دوای tan دووجا هیچ هاتووە؟ ناتوە. ئەڵێم زایدەن یەک ناقسەن یەک. زاید یەک و ناقس یەک تەواو هیچ ناکاتەوە یعنی پرسیارەکە غەڵەت نییە نەگۆڕا. ئینجا ئەم دوو یەکە یەکێکیان بەکارێنم ئەمەیان لەگەڵ ئەوەیە ئەبێ بە یاساکە یەکیش بەجێ کەواتە ئەبێ بە دوو تەواوکاری تەواوکاری tan دووجا زایدەن یەک ئەمە تەواوکاریەک تەواوکاریی ژێم بە یەک dx ئەو فکرەیە بێ وەکۆڵە بیزانی لەوێ ئەو کاتە tan دووجا زایدەن یەک چیەکە tan ەکە ئەی یەک چیەکە ئەکاتەوە x زایدەن c ئەمە ئەگەر tan دووجا بە تەنیا بوو ئەگەر دووجاکەشی بەسەرەوە نەبوو ئەوە نمونەیەکی گرنگ بوو ئەو فکرەیە بێ ئاگامان لێ بێ ئەگەر دووجاکەشی بەسەرەوە نەبێ بزانین چۆن حل ئەکرێ. ئەگەر دووجاکەی بەسەرەوە نەبێت تاوکاری tan بەس ئێمە وتمان tan دووجاش بە تەنیا ناتوانین حلیکەین هەتا ئاوا دەستکاری نەکەین ئەی tan بە تەنیا چی لێ بکەین tan ئەبێ بیگۆڕین ئەمە فکرەکەیەتی بۆ sine لەسەر cosine چارمان نییە ها هەرچەند کەرت ئاڵۆزیش هەبێت ئەبێ بەڵام لێرە ئەگەر وانەکەین ناتوانین کلیلی پرسیارەکە لێرە ئەوەیە کە tan ەکە بگۆڕی بۆ sine لەسەر cosine یەک تێبینی هەیە کە لە کتێبەکەی ئاماژەی پێ نەکردووە لە کتێبەکەی ئاماژەی پێ نەکردووە بەس ئێستا بە تێبینی بۆ تانە نووسم ئەڵێ ئەگەرتان لەم تێبینیە بێت ئەڵێ ئەگەر سەرە لە کەرتێکە لە کەرتێکە سەرە داتاشاوی ژێرە بێ ئەوە ئەکاتە ln ی ln ی ژێرە ئەکات ئەمە تێبینەکە با بیشی نووسم لێرە لە کەرتێکدا ئەگەر سەرە داتاشراوی ژێرە بێت ئەوە تەواوکاری دەکاتە ln بۆ ژێرە. لە کەرتێکدا ئەگەر سەرە داتاشاوی ژێرە بێ بەو مەرجە ئەوە ئەکاتە ln ی ژێرە. وەرە با بچین ژێرەوە دە خۆمان داتاشاوی وەرگین cosine داتاشاوەکەی چیەکە سالب sine کەواتە بێ لەسەرەوە یەک سالب هەبێ ئینجا ئەم قسەیە دروستە بێ کەواتە هێشتا لە داتاشاوەکە یەک سالب نوقسانی هەیە. سەرەوە داتاشاوە بەڵام یەک سالبی ماوە کەواتە چیەکەین یەک سالب سالب وەکو ژماری نەگۆڕ وایە سالب یەک ئەتوانین دروستی کەین وایە ئەگەر داتا وەکو مەرجەکەی کە لە یاسای شەشە هەمان بوو ئەگەر داتاشاوەکە ژمارێکی نوقسان بێ بۆی دروست دەکەین داتاشاوی cosine چیەکە سالب sine یعنی بێ لە سالبێکمان هەبێ ئێ چۆن ئەو سالبە دروست دەکەین سالبێک بۆ ئێرە یەک لەسەر سالب پێویست ناکە سالبێکیش بۆ دەرەوە تاو سالب کەڕە سالب ناکاتەوە موجب. ئێستا ئایا سەرە داتاشاو نییە بۆ ژێرە؟ سەرە داتاشاو بۆ ژێرە، بۆیە ڕێک ئەکاتە ئەم سالبیەکەی پێشەوە مێنێتەوە، ئەمە ئەبێ بە ln ی ژێرە، ln بۆ ژێرە، ln ی cosine x. کەواتە تاوکاری tan ئەکاتە ناقس ln، ئەو یەکە توانین نەینووسین، ناقس ln ی cosine ی x زایدەن c. با پاسادانیشکەین کێڵێم قسەیمان ڕاستە، با پاسادانی کەین بزانین وایە وانە. پاسادانی ئەوەی کە خۆم لە ئیمتیحانی مانگانە یەک جار ئەوم هێنابەوە، زۆر خوێندکار هەر لە وەڵامەکانەوە داتاشاویان وەرگرتبوو، وەڵامی ڕاستیان دۆزیبەوە. بۆیە وەڵامەکە ئەهێنین ناقس یەک ln ی x زایدەن ln ی cosine ی x زایدەن c، بێنە و داتاشاوی وەرگرە. ئێمە وتمان پاسادان چۆنە؟ ئەچین داتاشاوی وەڵامەکە وەرگین، وەڵامەکان بێن و داتاشاویان وەرگرە. ئەمە ناقسەکە. ئەزانن کە ln داتاشاوەکەی چیەکە؟ ln ی u، یاسایەکمان هەیە با بیشی نووسم، ln ی u وەختی خۆی u وتمان نەخشەیەکە، هەر نەخشەیەک بێ داتاشاوەکەی کاتە یەک لەسەر u کەڕە چی؟ u فەتحە. کەواتە داتاشای ln ئەمە سالبەکە مێنێتەوە نەگۆڕە، ln ی cosine ئەکاتە یەک لەسەر cosine کەڕەت داتاشاوی cosine. داتاشاوی cosine چیەکە؟ سالب sine ی x. ئەی داتاشاوی c چیەکە؟ سفر، سیەکە نامێنێ. وایە داتاشاوی ln یەک لەسەر cosine کەڕەت داتاشاوەکە. ئەنجا بزانە ئەمە چیەکە ئەنجام. سالب کەڕە سالب موجب sine کەڕە یەک sine x لەسەر cosine ەکە. وایە کردەوە sine لەسەر cosine ئەکاتەوە tan. ڕێگەوە دەرچووە کە لە پرسیارەکەی هەمانەوە. کەواتە تۆش ئەتوانی هەم لە وەڵامەوە بچی داتاشا وەرگری، هەم ئەوە فکرەی ئەوەیە. پرسیاری دواتر، پرسیاری 16 و 17 و 18 سێ وێنەمان هەیە. پرسیاری 16 و 17 و 18 ئەم چەند وێنەیەمان هەیە. ئەگەر دەقی پرسیارەکە بۆ خۆتان لە کتێبەکەت لەبەردەستا بێ بیخوێنەوە. ئەڵێ لە ڕاهێنانی 16 تاوەکو 18 دوو چەماوەی نزیک لەو نەخشانە بکێشە کە داتاشاوی هاوبەشیان هەیە. ئەمە داتاشاوی نەخشەیەکە، ئەڵێ دوو چەماوەی نزیک لەوە بکێشە. ئەم پرسیارەش گرنگە ها، چۆن لە وێنەوە لە وێنەی داتاشاوە وێنەی نەخشە بنەڕەتیەکە دروست ئەەکەین. دانێکی تریان ئاوایە و پرسیاری هەشدەش وێنەکەمان نەخشەیەکی دووجایە ڕووی لە خوارەوەیە. ئەوە لەسەریشی نووسرا. ئەمانە وێنەی چین؟ وێنەی داتاشاوی نەخشەیەکن. پرسیارەکە بخوێنەوە جارێکی تر بۆی بزانی داوای چیمان لێکە. ئەڵێ دوو چەماوەی نزیک لەو نەخشانە بکێشە کە داتاشاوی هاوبەشیان هەیە. یعنی وێنەی نەخشە بنەڕەتەکە بکێشە بەڵام دوو دانە. یەک شتی زەیە بڵێم لەسەر ئەمە، هەموو داتاشاوێک کە تاوکاری وەرگین نەخشە بنەڕەتەکەمان دەستەکەی وایە، کە تاوکاریش وەرەگرین نەخشە بنەڕەتەکە زایدەن سی. ئێ ئەو سیە نازانین چەنە، سفرە، یەکە، دووە، سێیە. کەواتە هەموو داتاشاوێک چەند نەخشەی بنەڕەتی هەیە؟ ناکۆتا، چونکە سی تێکەیە، سی نازانین چەنە. هەموو نەخشەیەکی بنەڕەتی، هەموو داتاشاوێک، هەموو نەخشەیەک داتاشاو بێ چەند نەخشەی بنەڕەتی هەیە؟ ناکۆتا، زۆری هەیە. بەس لێرە ئەڵێ چەند دانە بکێشە؟ دوان. ئەوەی یەکەمیان سەیرکەن چۆن بیدۆزینەوە. پێش هەموو شتێک ئەم نەخشەیە ئەگە بیناسیتەوە مادەم هێڵێکی ئاسۆییە نەخشەیەکی نەگۆڕەوە نییە؟ نەگۆڕە، کەواتە لە ئەسڵا نەخشەکەمان یەکجا بووەوە نییە؟ یەکجا ئەبێ بە نەگۆڕ. نەخشەکەمان چەنە؟ یەکجا. با بیدۆزیشینەوە. ئەم داتاشاوە بە دووە ڕۆشتووەوە نییە؟ لە وێنەکە سەیری کەن بە دووە ڕۆشتووە، یعنی داتاشاو یەکسانە بە دوو، نەخشەیەکی نەگۆڕەوە. ئەگەر مێ نەخشە بنەڕەتێکە بدۆزمەوە بێ بچم چی بکەم؟ ئەبێ چی وەربگرین؟ تەواوکاری، چونکە نەخشەی بنەڕەت بە تەواوکاری. ئەمە بێ بە F، واتە نەخشەکەم دەستکەوت. دووەکە بێ بە چی؟ دوو x کۆ سی. ئەمە نەخشە بنەڕەتەکەیە. چەند دانەیە؟ ناکۆتا، چونکە نازانم ئەو سییە چەنە، سفرە، یەکە، دووە، سێیە، چوارە، ناکۆتا نەخشەیە. بەس لێرە ئەڵێ چەند دانە بکێشە؟ دوان. کەواتە ئەو سییە بە ئارەزووی خۆت نرخی بۆ دانێ، سفری بۆ دانێین، یەکی بۆ دانێین. کەواتە یەکێکیان با بڵێین دوو ئێکسە، کە سییەکەم بە سفر دانا، یەکێکیان بە یەکیش دانێ. ئیتر تۆ توانی بە سالب یەک دانی، بە سالب دوو دانی، بە سالب سێ. یەعنی ناکۆتا نەخشەی بنەڕەتیمان دەست دەکەوێت. با بچین وێنەکەیان بکێشین. دوو ئێکس خۆتان نەزان ئەگەر ئێکس با ژمارەشی لەگەڵا بێ ڕێک بە خاڵی بنەڕەتا ڕۆ ئاوا وێنەکەی ئاوایە. ئەمە وێنەی ئێفە. مادەم سیەکەی سفرە بە خاڵی بنەڕەتا ڕۆ. بەڵام کەوتمان زایدەن یەک یەک یەکە ستونی ئەچێتە سەرەوە. ئەلێرا بێ. ئەی ئەگەر بڵێم سالب یەک هێتە خوارە بڵێم سالب دوو هێتە خوارەوە کەواتە چەند وێنە ئەتوانم کێشم ناکۆتا بەس پرسیارەکە لێرا وتێتی چەند دارە بکێشە دوان ئێمە سیانیشمان کێش تا ئاوا دۆزرێتەوە با بێن بۆ وێنەی دواتر ئەم داتاشاوە نەخشەیەکی هێڵیە کەواتە لە ئەسڵا نەخشەکەمان چەند جا بووە لە ئەسڵا نەخشەکەمان دوو جا بووە با بچین بیدۆزینەوە ئەمە داتاشاوەکەمان لێرە مادەم بە خاڵی بنەڕەتا ڕێک ڕۆشتووە دیارە با بڵێین ئاسانترین وێنە بەو شێوەیە ئێکسە لێرە ئەگەر ئەمیش دیسان بچین تەواوکاری وەربگرین چیمان دەستکەوت ئێکس دووجا لەسەر دوو ئەوە نەخشە دووجاکەیە بەڵام زایدەن چی سی کەواتە ئەمیش ناکۆتا نەخشەی بنەڕەتمان دەستکەوت. دەوەرە سییەکان بە ئارەزووی خۆت سفری بەرێ یەکی بەرێ ناقس یەکی بەرێ بەو شێوازە. ئەگەر سفری بەینێ ئەمە وێنەکەیەتی بە خاڵی بنەڕەتا ڕۆ. ئەگەر سییەکەمان سفر بێ ئێکس دووجا لەسەر دووە مێنێتەوە. ئەوە وێنەکەیەتی تەقریبەن. ئەی ئەگەر یەک بوو ئێکس دووجا لەسەر دوو بێ زایدەن چەندی کەین یەک یعنی یەک یەکە بیبینە سەرەوە هەر وەکەوە ئەچێتە ئەوێ ئەی ئەگەر سالب یەک بوو هێتە خوارەوە ئەگە سالب دوو بوو خواروتر و یعنی کەواتە ناکۆتاویە ناتوانم دروست کەم بەس پرسیارەکە لێرەوتێتی تەنها دوان دروست کەم با بێین بۆ پرسیاری 18. پرسیاری 18 داتاشاوەکەمان نەخشەیەکی دووجایە. ئەگەر داتاشاو دووجا بوو بێ نەخشە بنەڕەتەکە سێجا بووە. وانە سێجا با بچین بیدۆزینەوە. ئەم داتاشاوە یەک یەکە چۆتە سەرەوە لە وێنەکەیە ئەوە بە یەکا ڕۆشتووە. یعنی یەک یەکە چۆتە سەرەوە هەڵگەڕاوەتەوە. ئەتوانم نەخشەکە دروست کەم. چییە بێ نەخشەکە؟ سالب ئێکس دووجا چونکە هەڵگەڕاوەیە یەک یەکەش چۆتە سەرەوە کەواتە کۆیەک ئەمە نەخشەی بڵین داتاشاوەکەیە دەبا بچم نەخشە بنەڕەتێکە بدۆزمەوە تاوکاری بۆ وەرگە تاوکاری بە نەخشەی بنەڕەت تاوکاری دۆزرێتەوە دەیاڵست ئێکس دووجا بێ بەچی ئێکس سێجا لەسەر سێ ئەی یەکەکە ئێکس زایدن سی ئەها نەخشەکەمان بوو بە سێجا ئینجا با بێین سییەکان جارێک سفری بۆ دانێین جارێک یەکی بۆ دانێین ئەگەر سفر بێ ئاوا بێت نەخشەکەمان ناقس ئێکس سێجا لەسەر سێ زایدەن ئێکس ئەو زایدەن سفر ئەی ئەگەر یەک بێ ناقس ئێکس سێجا لەسەر سێ زایدەن ئێکس زایدەن یەک ئەگەر یەک بوو با من ناقس یەک وەرگرم بێنمە خوارێ ئینجا سەیرکەن وێنەکە چۆنە بێ ئەو ڕۆژە بەراوردێکیشم بۆ نووسیتن لە نێوان نەخشەیەک و داتاشاو ئەها ئەم بەراوردە کە جارێکش دووبارەیەکەمەوە بۆ هەمووتان ئیسفادەی هەیە بەراوردێک لە نێوان نەخشەیەک و داتاشاوەکەی وتمان ئەگەر لە داتاشاوە موجبمان هەبێ یعنی ئێرە چیمان هەیە نەخشەکە ئەگە سالبمان هەبوو لە داتاشاوە ڕوو لە کەم بوون ئەم موجب و سالبە باسم کرد یعنی وێنەکە لەسەر تەوەری ئێکس بێ ئەمەشیان وێنەکە لەژێر تەوەری ئێکس بێ لە یا ڕوو لە زیابوونە بێ لە یاشا ڕوو لە کەمبوونە بێ ئەی ئەگەر خۆی لێرە داتاشا ڕوو لە زیابوونمان هەبوو ئەواتە ئەو کاتە نەخشەکە چیمان دەستەکەوێ قوپاو هەچ کاتێک لە داتاشا ڕوو لە زیابوونمان هەبێ نەخشەکەمان قوپاو بووە لە ئەسڵا ئەی ئەگەر ڕوو لە کەمبوونمان هەبوو ئەو کاتە قۆقزمانە بێت وایە ئەگەر لە داتاشاوە خاڵی شلۆقمان هەبێ ئیتر خاڵی شلۆق تەبان گەورەترین یا بچووکترین فەرقی نییە گەورەترین یا بچووکترین فەرقی نییە هەچ کاتێک گەورترین بچووکترمان هەبوو لە داتاشاوە لە نەخشەکەی خاڵی چیمان هەیە خاڵی وەرگەڕان ئەمە بەراوردێکە لە نێوان نەخشەیەک و داتاشاوەکەی خۆی ئێستا ئەتوانم سوود لەم دوانە ببینن لەم دوانە. بۆ وێنەکە. ئەگەر سەیرێکی ئەم داتاشاوە بکەن ئەم لایە ئا ئەمە چییە ئێستا؟ ئەوە ڕوو لە زیابوون. ئەگەر لە داتاشاوە ڕوو لە زیابوونمان هەبێ پێم وتووی چی لەوێ ئەڵێ چی دەرەچێ؟ نەخشەکە ئەگەر لە داتاشاوە ڕوو لە زیابوون نەخشەکە چییە بێ؟ قوپاوە بێ. کەواتە وێنەکەی ئاوا دەرەچێ ها قوپاو. ئەمە خاڵی شلۆقە ئەبێ بە خاڵی وەرگەڕان لێرە سەیری ئەم دیو کەن ئەم دیو ڕوو لە کەم بوونە وایە مادەم ئەم دیو ڕوو لە کەم بوونە کەواتە بێ لە نەخشەکە چیمان هەبێ نووسیومە قۆقزمان هەبێ ئەمە قۆقز ئەها نەخشەی سێجاش ئاوا نییە ئینجا ئەمە بە خاڵی چەنە ڕۆشتووە بە خاڵی سفرە ئەگەر بە خاڵی سالبیەکە بڕوە هەمان وێنە بە سالبیەکە ڕوە ئەگەر سیەکەمان سالبیەک بێ یعنی یەک یەکە هاتۆتە خوارەوە هاتە ئێرە ئەوەش ئەی ئەگەر زائیدەن یەک بوو یەک یەکە بی بەسەرەوە بە یەکە بە هەمان وێنە دروست دەبێت کەواتە ئەتوانم چەند وێنە دروست کەم ئەتوانین ناکۆتا وێنە دروست ئەو تێبینانەش لە بەشی چوارە باسمان کردوون ئەوە لێرەشە چکەیتر داتاشا و تەواوکاری پێچەوانی یەکن هەموو کاتێک پێویستمان پێی ئەبێ ئەمە پرسیارێکی گرنگ بوو با بچینە سەر پرسیارەکانی تر. پرسیاری نۆزدە و 20 ئەڵێ خاڵی بنەڕەت دۆزەرەوە نەخشەی بنەڕەت پرسیاری نۆزدە و 20 ئەڵێ نەخشەی بنەڕەت بدۆزەرەوە با من پرسیاری 20 حل بکەم بۆتان دەرسی پێشوو باسی نەخشەی بنەڕەتمان کرد وتمان هەچ کاتێک داتاشاوی نەخشەیەکمان هەبێ بمانێ نەخشە بنەڕەتەکە بدۆزینەوە بە تەواوکاری دۆزینەوە کۆی ئێستا بەڵام ئەبێ سیەکان خۆمان لێرا بیدۆزینەوە بۆ دۆزینەوەی سی خۆی خاڵێکت دەیاتێ وەکو پرسیاری بیستەم حلەکەین داتاشاو بریتە لە دوو ئێکس ناقس یەک خاڵێکیشمانێ بە خاڵی سێ و دوا دەڕوات ئەوە خاڵەکەیە ئەڵێ نەخشەی بنەڕەت دۆزەرەوە ئەمە زۆر زۆر گرنگە بۆ بە کلۆری شتی وایەتەوەی تر لەوانێت گۆڕانکارێکی تیا بکە لە نەخشەکە بیکا بە نەخشەیەکی تر گۆڕانکاری لە نەخشە یا لە خاڵەکە گۆڕانکاری بکە ئەمە فکرەکەیەتی وەریگرە ئیتر ئەتوانی هەموو پرسیاری حلکەی پێش هەموو شتێک کاڵێ نەخشەی بنەڕەت وتمان بە چی دۆزینەوە؟ نەخشەی بنەڕەت بە تەواوکاری. نەخشەی بنەڕەت تەواوکارین بەو داتاشاوی کە هەمانە دێڵە. ئێستا ئەگەر ئەو دووە زەربی کەوانەکە کەی باشترە ئەشتوانین زەربی نەکەین بەڵام بیکەین کەوانەکە بکەینەوە باشتر دوو کەڕە ئێکس دوو ئێکس ناقسان دوو با بێن تەواوکاری وەرگن تەواوکاری دوو ئێکس چیەکە دوو ئێکس دوو جا لەسەر دوو دووەکان ئەڕۆن ها دووەکان ئەڕۆن دووەکە بێ بەچی ئەبێ بە دوو ئێکس کۆ سی چۆن ئەو سیا دۆزینەوە بە خاڵەکە خاڵەکە سێ و دووە واتە لە شوێنی ئێکس سێ دانێ لە شوێنی وای دوو دانێ ئەمە وایەکەیە دوو لە شوێنی ئێکسەکەش سێ دانێ ئەمە دوو سێ دوو جا کاتە چەند نۆ ئەمەشیان شەشەکە نۆ ناقس شەش سێ بێنە بۆ لای دووەکە دوو ناقس سێ کاتە چەند ناقسەن یەک کەواتە نەخشە بنەڕەتەکەمان ئەڵێی fx بریتە لە x دووجا ناقس دوو x لەگەڵ سی سی چەنە ناقس ئەمە وەڵامەکەتە کە ئەگونجێت ئەمانە لە ئیمتیحانە بۆت بێتەوە کێشەمان نییە لەمانەیە وانە باشە پرسیارێکی تر کە گرنگە پرسیاری فیزیایانەیە تقریبا بەڵێ ئەوە بۆ تێڕوانینە بەڵێ ئەوەش لابرا جارێ بە ئەم پرسیارە حلکەین پرسیاری 21 ئەوە یەک جار لە بەکلۆریشە هاتۆتەوە پرسیاری 21 ئەڵێ نەمامگەیەک جۆرێک لە نەمامی کورد دەفرۆشێ دوای 6 ساڵ لە چاندنی نەخشەیەکمان هەیە H فەتحە T نەمامگەیەک جۆرێک لە نەمامی کورد دەفرۆشرێت دوای شەش ساڵ لە چاندنی. ئەمە نەخشەیەکە H فەتحە T ئەکاتە یەک point پێنج T زایدەن چەند؟ زایدەن پێنج. خۆی لەم جۆرە پرسیارانەیە ئەبێ خۆت تەمەن دوسێ جار پرسیارەکە بخوێنیتەوە بۆی فکرێک لە مێشکتا گەڵاڵە ببێ ئەجا دراو داواکراو میمە لە پرسیارەکان هەمیشە بزانە چیمان هەیە و داوای چیمان لەکە لە پرسیارەکە H فەتحە T مان هەیە H فەتحە T وەکوایە F فەتحە X مان هەبێ بەس F و X ەکە بووە بە H و T. ئینجا ئەڵێ چی بکە؟ ئەڵێ ئەمە بە ڕێستایەک دانرێ بۆ تێکڕای گەشەی ئەو جۆرە ڕووەکانە کە بە سانتیمەتر لە ساڵێکا پێورابێ. دوای ماوەی شەش ساڵەکە درێژی نەمامەکە 12 سانتیم بوو کاتێ چێنرا. درێژی نەمامەکە یعنی HT ها بۆ ئاگاداریتان HT یعنی درێژی نەمامەکە ئەڵێ درێژی نەمامەکە 12 سانتیمە کاتێ ئەچێنرێ. ئەو باخەوانە دەست ئەکا بە ئەو شەتڵگەی کە هەیەتی لەو کاتێک کە دەست پێکا کات سفرە ئەو نەمامانەی کە ئەوێ بیان ڕوێنێ خۆیان بەرزەکەیان 12 سانتیمە ئەمە کاتەکەی ئێستا داواکراوکە میمە داواکراوی یەکەم ئەڵێ درێژی نەمامەکە دۆزەرەوە درێژی نەمامەکە HT دوای T ساڵ دۆزەرەوە ئەمە داواکراوی یەکەم. کەواتە وەکو وانە F فەتحە X ئەڵێ F X م بۆ بدۆزەرەوە وایە؟ ئێستا H فەتحە T هەیە ئەڵێ HT م بۆ بدۆزەرەوە. هەر بە چی دۆزرێتەوە؟ بە تەواوکاری. کەواتە HT ئەکاتە تەواوکاریەک بۆ ئەو 1.5 T یە. گۆڕاوەکەمان لە جیاتی X T یە. ئێستا با بێین تاوکارێکە وەرگین دەی کێ تاوکاریم بۆ وەرەگرێ 1.5 T یە بێ بەچی 1.5 T دووجا لەسەر دوو ئەی پێنجەکە پێنج T زایدن سی باسی بدۆزینەوە بەم قسەیە دۆزینەوە سی ئەڵێ درێژی نەمامەکە دوانزە یعنی HT چەنە دوانزە ئەی T چەنە سفر کەواتە ئەمە بەدانێ بە سفر هەمووی چەنەکە ئەتە خۆی دیار سفر دوو جای کەیت و زەربی ژمارەکی هەر نەتیجە سفرەکە پێنج کەڕە سفر هەر سفر کەواتە سی چەنی کرد دوانزە ئەمێنێتەوە دەداینێ HT بریتە لە یەک point پێنج T دوو جار لەسەر دوو زایدن پێنج T زایدن دوانزە لەکتی مەزەمەکەتانە بۆی نەبێ بە کێشە لاتان یەک point پێنجەکەم کردووە بە سێ لەسەر دوو یەک point پێنج و سێ لەسەر دوو هیچ فەرقی چییە؟ سێ لەسەر دوو دوای دۆکەی ژێر و دۆکەی ئێرەشم زەرب کردووە بۆ بە سێ لەسەر چوار بۆ با نەبێ بە کێشە بۆتان ئەمە داواکراوی یەکەم هیچ قورسێکی تیا ئەمە H فەتحەتی و هەیە ئەڵێ HT بدۆزەرەوە بە تاوکارێکی دۆزیتەوە دوایی چیکە ئەڵێ درێژی نەمامەکە لە کاتی فرۆشتندا درێژی نەمامەکە درێژی نەمامەکە لە کاتی فرۆشتن خۆی لە پێشەوە وتوێتی ئەم نەمامگەیە دوای چەند ساڵ دەسەکا بە فرۆشتن دوای شش ساڵ کەواتە کاتەکەمان چەنە کاتی فرۆشتن شەشە کەواتە تۆ HT ەکە دۆزیوەتەوە درێژی نەمامەکە یعنی HT ئەوەتا HT دۆزیوەتەوە بەس تەنها ئەمێنێتەوە سەر ئەوەی لە شوێنی هەموو T یەک چەند دانین شەش دانین H ی شەش ئەلێرە ئەمە نەخشەی HT ەکەیە یەک point پێنج کەڕە شەش دووجا لەسەر دوو زای پێنج کەڕە شەش زایدەن دوانزە ئیتر ئەوە بە حاسیبە بیدۆزەرەوە کاڵێ ئەکاتە 69 درێژی نەوامەکە لە کاتی فرۆشتنا چەنە بێ 69 کەس لەمانە کێشە هەیە یەک پرسیاری تری گرنگ هەیە کە فیزیایانەیە دوێنێ باسی تەواوکاری فیزیامان کرد کە ئێمە وتمان لادانمان هەیە و خێراییمان هەیە و تاودانیشمان هەیە ئەگەر لادانێ باتێ ST بڵێ بڵێ خێرای بدۆزەرەوە داتاشاوە بڵێ تاودان داتاشاوی دووەم بەڵام ئەگەر لەو سەرەوە باتێ تاودانت باتێ بڵێ خێرایی تاوکاریەک دوایی لە خێرایەوە بۆ لادان تاوکارێکی تر بڕۆنە پرسیاری ئەو 23 بۆی هێشتومەتەوە لە مەلزەمەکەتانە پرسیارێکە لەسەر بەشی سێ پرسیاری 23 باسی جوڵەی ستونیەکە ئەوە بۆ خۆتان باسێکم چکە مۆزوعەکە مۆزوعی تەواوکاری نییە بچنە ئەم پرسیارەوە کە تا ئێستا دوو جار لە بەکلۆری هاتەوە پرسیاری 24 باسی ئۆتۆمبیلێک ئەکات لە traffic light وەستاوە پرسیاری 24. وەکو پێم وتن پرسیارێکی گرنگە دووجار لە بەکلۆری هاتۆتەوە. ئەڵێ چی؟ پرسیارەکە ئەڵێ ئۆتۆمبیلێک لە traffic light وەستاوە. وادانە تۆ خۆتیت سیارەکەت بەدەستەوەیە لەبەردەم traffic light ەکە وەستاوی هێشتا گڵۆپی سوورە وەستاویت چاوەڕێ ئەوەکەی کە گڵۆپی سەوز دەرکەوێت و تۆش دەرچیت. ئەڵێ ئۆتۆمبیلەکە بە تاودانی ئۆتۆمبیلەکە بە تاودانی دوو مەتر بۆ چرکە دووجا دەرچوو. ئەو ئۆتۆمبیلەکە لەبەردەم traffic light ەکەی وەستاوە کە ئەبێ بە گڵۆپی سەوز دەرەچێت بە تاودانی دوو مەتر بۆ چرکە دووجا دەسەکە بە جوڵە. ئەڵێ لە هەمان کاتە بارهەڵگرێک لۆریەک بارهەڵگرێکیش لە تەنیشتوێتی لەگەڵ ئەوە ئەویش دەرەچێت. ئەها ئەڵێ بارهەڵگرێک لێی تێپەڕ بوو ئەمیان خێرایەکەی هەمانە کەواتە بارهەڵگرەکە بارهەڵگر خێراکەی یاینەتێ چەندێکە خێراکەی دە مەتر بۆ چرکەیە. کەواتە دوو ئۆتۆمبیل لە traffic light وەستاون. ئۆتۆمبیل یەکەم کابێ بە گڵۆپی سەوز دەرەچێ تاودانەکەیمان هەیە تاودانەکەی دووە. لەم لاشەوە بارهەڵگرێکە ئەویان خێراکەیمان هەیە خێراکەی دە مەتر بۆ چرکەیە. با بزانین داواکراوی پرسیارەکە چییە؟ داواکراو ئەڵێ لە دوای چەند دەگەن بە یەک ئەم دوو لە دوای چەند بە یەک دەگەن؟ ئەوە داواکراوی یەکەمە. یعنی ئەم دوو ئۆتۆمبیلە هەر یەکە و خێرا و تاودانێکی خۆیان هەیە دەرەچن پاش فترەیەک کە ئەڕۆن بەڕێوە دوای ئەگەن بە یەک. کە ئەگەن بە یەک ئەمە قسەیە تێبگەی کە ئەم دوو سیارەیە بگەن بە یەک یعنی لادانەکانیان یەکسانە بێ ئەو ماوەیە کە بڕیان یەکسانە بێ یعنی S ی هەردوولا یەکسانە بێ بە یەک. S ی ئۆتۆمبیل یەکسانە بێ بە S ی بار هەڵگر. کەواتە یعنی بۆ بار هەڵگرەکەش و بۆ ئۆتۆمبیلەکەش بێ بچین چی بدۆزینەوە؟ چین S بدۆزینەوە لادان. ئینجا خۆت ئەبێ بزانی ئەوەی یەکەمیان ئۆتۆمبیلەکە تاودانمان هەیە تاودان لە تاودانەوە بچین لادان بدۆزینەوە بە دوو جار تاوکاریان باسمان کرد تاودان بۆ خێرایی ئەمە تاوکاریەک خێرایش بۆ لادان کەواتە ئەمەیان دوو تاوکاری پێویستە. بەڵام بارهەڵگرەکە مادەم خێرایەکەیمان هەیە چەند تاوکاریمان پێویستە؟ یەک دانە. کەواتە ئەلێرا من هەتا لە مەزەمەکەش ئاوا جیام کردوتەوە بۆ ئۆتۆمبیلەکە بزانە چی یەکەم بۆ بارهەڵگرەکە بزانە چی یەکەم. بۆ ئۆتۆمبیلەکە وت مادەم تاودانمان هەیە ئەیمان هەیە تاودان هەمیشە هێمای بە ئەی بۆ دانین باشە. ئەوەمان نووسی دەرسی پێشوو وتمان ئەگەر بنووسم تاوکاری بەم بە تاودان چیم دەست دەکەوێت؟ تاوکاری بین بە تاودان خێراییمان دەست دەکەوێت. ئەمە قسەیەکە بە کوردی بینووسین باشتر لێ تێگەین. خێرایی یەکسانە بە تاوکاری تاودان. خێرایی یعنی چی؟ VT. تاودانەکە چەندێکە؟ دووە. تاودانمان هەیە. دە ئێستا تاوکاری دووم بۆ وەرگن. تاوکاری دوو چیەکە؟ دوو T. چکە لێرە گۆڕاوکەمان T یە نەک X. دوو T زایدەن چی؟ C. لەوێ ئەبێ C دۆزرێتەوە ها. ئینجا تاوکارێکی تر وەرگین. بۆ دۆزینەوەی C ئەگەڕێنەوە بۆ خاڵی وەستان، شوێنی وەستانی traffic light ەکە. لە وەستاندا زۆربەی زۆری پرسیارەکانی ئەم بەشەی ئێوە زۆربەی زۆری پرسیارەکان باسی وەستانی تایە. فڕۆکەیەک لە وەستانەوە دەستی کرد بە جوڵە، سیارێک بە هەمان شێوە. لە کاتی وەستاندا S سفرە، ئەو بڵین تەنە وەستاوە S سفرە، کاتیش سفرە، خێرایش هەر بە سفر دانرێ. بۆیە دیقەت بە ئەگەر V سفر بێ و T ش سفر بێ لەم حاڵەتەیە C ش چەنەکە؟ C ش سفرەکە. زۆربەی زۆری پرسیارەکان وایە، بەس مەرج نییە. مە دوێنێ پرسیارێکمان حل کە C مان دۆزیەوە وابوو. کەواتە VT ئەکاتە دوو T زایدەن چەند؟ سفر. C یەکەمان سفرە. ئەمە یەک تاوکاری مەرگی گەشتمە خێرایی، یەک تاوکاری تریش ماوە چونکە من لادان نەوێت وایە نابێت لادان دۆزینەوە. دەیاڵە لادان ئەکاتە چی؟ تاوکاری بۆ خێرایی. کەواتە لادان ئێسە یەکسانە بە تاوکاری خێرای، خێرایەکەمان دووتیە. تاوکاری ئەم خێرایی کە ئێستا دۆزیمەوە. دێڵە با تاوکاری دوو تیش وەرگنە بێ بە چی؟ دوو T دووجا لەسەر دوو دووەکانە ڕۆن T دووجا زایدەن چی؟ C. دیسان بەم ژمارانە بەو نرخانە سیە دۆزینەوە. ئەگەر ئێسەکەمان سفر بێ و تیەکەمان سفر بێ، سیش هەر چەندەکە؟ سیش هەر سفرەکە. کەواتە ئێستی ئەم ئۆتۆمبیلە کاتە چی؟ ئەکاتە تی دووجا. ئەوە لادانی ئۆتۆمبیلەکەمان دۆزیەوە. کەواتە ئێمە تاودانمان هەبوو بە دوو جار تەواوکاری گەشتی نەسەر لادان، هەر جارش ئەبێ سی بدۆزیتەوە. ئەمە بۆ ئۆتۆمبیل. بۆ بارهەڵگرەکە چیەکەین؟ بارهەڵگرەکە خێراییمان هەیە، وایە؟ خێرایی یعنی V. خێرایی بۆ لادان چەند تەواوکاریمان پێویستە؟ یەک تەواوکاری، وە نییە؟ کەواتە ئەڵێم لادان یەکسانە بە تەواوکاری بۆچی؟ بۆ خێرایی تەواوکاری دە دیتی. تەواوکاریەکە بە بەدە چیمان دەستکەوت؟ لادانمان دەستکەوت. تەواوکاری دە چیەکە؟ دە دەتی زایدن چی؟ سی. دیسان سی هەر چەند ئەکاتەوە؟ هەر سفر. تۆ ئێرە سفر بێ، ئێرە سفر بێ، سیش هەر ئەکاتەوە سفر. ئەو کاتە ئێستی ئەکاتە دە تی. ئەمە لادانی ئۆتۆمبیل، ئەوەش لادانی بارهەڵگر. چی ماوە ئێستا؟ ئێمە لە سەرەتا وتمان بۆ ئەوەی ئەم دوو ئۆتۆمبیلە بگەن بە یەک ئەبێ ئێسەکانیان چی بێ؟ یەکسان بێ. کاتە بێ ئەم دوو ئێسە یەکسان کەین بە یەک. ئێسی ئۆتۆمبیل و ئێسی بارهەڵگر ئەبێ یەکسان بێ بە یەک. واتە تی دووجا ئێسی ئۆتۆمبیلەکە تی دووجایە، ئێسی بارهەڵگرەکە چەنە؟ دەتیە. ئەمە حل بکەین کاتە دۆزینەوە. چۆن ئەوە حلە کرد ئێستا؟ دەتی بێنە بۆ ئەم بەر و هاوبەش وەرگە. تی دووجار ناقسەن دەتی، تی یەک بەچی وەرەگرین؟ هاوبەش تی ناقسەن دە. یان تی سفرە کەمە کاتی سەرەتایە وەرناگیرێ، یان تی چەنە؟ دەیە. ئەم دەیە چی بوو؟ ئەمە ئەو کاتەیە کە لە ترافیلایتەکەوە دەرەچن تا ئەو شوێنەی ئەگەن بە یەک. دە چرکەیان پێچێ، دە چرکە. بەڵام پرسیارەکە داوای ئەم دەی نەکردووە، نەیوتووە ماوەکە چەنە، یعنی کات. باسی مەسافەکە ئەکا، دووریەکە، یعنی لە شوێنی ترافیلایتەکەوە تا شوێنی بەیەکگەشتن. کەواتە بێت چی لەو کاتە بکەین؟ ئەبێ لە یەکێک لەم دوو ئێسادا بێ ئێس بدۆزینەوە. یان لێرە داینێ دە دوو جار چەنەکە، یا لێرە داینێ چونکە یەکسان دە کەڕە دە سا. کەواتە چی ما بیدۆزینەوە؟ بچین دەکە بخەینەوە ناو یەکێک لەو دوو ئێسا. کەواتە ئێسی دە ئەکاتە دە دووجا و یەکسانە بە سا. کەواتە دوای چەند مەتر ئەگەن بە یەک ئەم دوو سیارەیە؟ دوای 100 مەتر. قورس بوو؟ قورس نییە. یەک تۆز هەر ئەو شتێک کە باسم کرد، لادان و خێرایی و تاودان. تاودانت هەبێت دوو جار تەواوکارێک وەرەگری هەتا ئێستا دۆزیتەوە، بەس خێرایی هەبێ یەک جار. ئەمیان دوو جار تەواوکاری وەرگیراوە، ئەمیان یەک جار. دوایی یەکسان کراون بە یەک. بەڵێ؟ بەڵێ، 25 لە چاپی تازەیە لابراوە. ئینجا ڕاست و هەڵەکان ماوە. وەڵا بۆ دوایی. باشە، دوایی پرسیارەکان بۆ دوایی هەڵەگرین. ئێستا بچنە پرسیاری 26 بە دواوە، 26 تا 30 باسی ڕاست و هەڵاکان. ڕاست و هەڵەکانیش زۆر زۆر گرنگن. پرسیاری 26 من بە خۆتان ئەڵێم هەموو نەخشێکی بنەڕەتی بۆ نەخشێکی زۆر ڕادەداری پلە ئێن ئایا ئەکاتە نەخشەیەک لە پلەی ئێن زایدن یەک؟ ئەگەر ئێکسێک توانی ئێن بێ، ئەم نەخشەیە ڕادەدارە و توانی ئێنە، ئایا نەخشە بنەڕەتیەکەی ئەکاتە ئێکس بە توانی ئێن زایدن یەک؟ بەڵێ، چونکە تۆ کە هەموو ئێکسێ توانین چەند بێ توانەکەی نابێ بۆی زیاکەین. ئەوە زۆر ڕاستە و هەڵەی تیا نییە. پرسیاری 27، ئەگەر ئێف نەخشەیەکی زۆر ڕادەدار بێ، ئەوا نەخشەیەکی بنەڕەتی تاقانە هەیە کە چەماوەکەی بە خاڵی بنەڕەتا ئەڕوات. ئەمەش ڕاستە، چونکە وشەی تاقانە خەتێکم هێناوە بە ژێریا. تاقانە یعنی یەک نەخشە. ئێستا باسی ئەوەم کرد ئەم نەخشەیە نەخشەیەکی چەند جا بوو. ئەمە نەخشەیەکی دوو جایە. چەند نەخشەی بنەڕەتیمان دروست کرد بۆ ئەمە بۆم دروستکردن؟ چەند نەخشەی بنەڕەتیمان دروست کرد؟ زۆرمان دروست کرد وایە؟ بەس خۆی پرسیارەکە داوای دوانی کردبوو بۆیە دوو دانە بوو. ئەها ئەمە وێنەکان بوون، ئەمە یەکێکیان، ئەوە دوو، ئەوە سێ، ئەوە چوار، یعنی ناکۆتا وێنەی وێنەمان هەیە کە ئەبنە نەخشەی بنەڕەت. لەم هەموو نەخشە بنەڕەتە چەند دانیان بە خاڵی بنەڕەتە ڕۆشتووە؟ سەیری کەن چەندیان بە خاڵی بنەڕەتە ڕۆشتووە؟ یەک دانە. ئێ ئەویش ئەڵێ ئایا ڕاستە یەک دانە لە نەخشە بنەڕەتەکان بە خاڵی بنەڕەتا ڕوا؟ ڕاستەوە؟ بەڵێ بێگومان ڕاست. پرسیاری 28یش ئەڵێ ئەگەر F و G دوو نەخشەی بنەڕەتی بن F X کاتە G X زایدەن C ئەگەر F فەتحە و G فەتحە نەخشەی بنەڕەتی بن. دیارە ئەمەش هەر ڕاستە چونکە ئەگەر داتاشا وەربگری ئەها سەرکەن داتاشا وەربگرین ئەم سیە لێرە چی لێ ئەم سیە داتاشای سی چیەکە سفرەکە کەواتە F فەتحە و G فەتحە یەکسان ئەبن هەر بە داتاشایەک. پرسیاری 29 تاوکاری F کەڕە G ڕاستە کاتە تاوکاری F کەڕە G ئەوە یەکجار لە بەکلۆری شاتۆتەوە بە شێوەی ڕاست و هەڵە تاوکاری F کەڕە تاوکاری G ئێمە هەر بە تێبینی وتومانە تاوکاری لێکدانی دوو نەخشەمان هەیە ئەمە بە هیچ شێوەیە ناکاتە تاوکاری F کەڕە تاوکاری G. تاوکاری لێکدانمان نییە هەڵەیەوە. پرسیاری سی بۆ هەر نەخشەیەکی F تەنها یەک نەخشەی بنەڕەتی هەیە. ئێستا باسمان کرد ئایا نەخشەیەک چەند نەخشەی بنەڕەتی هەیە؟ ناکۆتای هەیە وایە؟ کەواتە ئەوە غەڵەتە بڵێت یەک نەخشەی بنەڕەتیمان هەیە. بۆ هەر نەخشەیەکی F تەن ناکۆتا نەخشەی بنەڕەتیمان هەیە نەک یەک دانە. بەس بڵێ یەک دانەی بە خاڵی بنەڕەتا ڕوا ئەویان ڕاستە بڵێ یەک دانە بخ. دوو پرسیاری تری زۆر گرنگ ماوە لەم وانەیە ئەو دوو پرسیارش حل ئەەکەین دوایش هەر بەردەوامە بین لەسەر وانەکەمان سەتایەک لە وانەی دووەم تاوکاری سنوورداریش باسەکەین ئەم دوو پرسیارە پرسیاری 31 و 32 زۆر زۆر گرنگن ئێستا باسییان بکەین. لە بەکلۆریشا یەک جار هاتوتەوە تەنانەت بە دەستکاریکردنی خاڵ و نەخشەکەوە ئەڵێ نەخشەی F بدۆزەرەوە. پرسیاری 31 نەخشەی F بدۆزەرەوە کاتێ داتاشای دووەمەکەی بکاتە چەند x؟ دوو x وەنێ؟ داتاشای دووەمەکەی دوو x وە چەماوەکە لێکەوتی ئاسۆیی هەیە. ئەم قسەیەش گرنگە. وە چەماوەکە لێکەوتی ئاسۆیی هەیە لە خاڵی چەنە؟ لە خاڵی دوو سفر. گوێ بگرن بۆ ئەم پرسیارە و هەر پرسیارێ هاوشێوەی ئەم پرسیارە بێ ئەبێ تۆ بیزانی وە لە سەدا ئەگەر بڵێم لە سەدا سەدیش ئەو قسەیە هەر ڕاستە ئەمە لە بەکلۆری لە امتحانە بۆ بێتەوە. باسی نەخشەی بنەڕەتمان کرد چۆن دۆزیمانەوە کاتێ داتاشاوی یەکەممان هەبوو. ئەگەر داتاشاوی یەکەممان هەبواە بە چەند تاوکاری نەخشەکەمان دۆزیەوە؟ بە یەک ئەگەر داتاشاوی یەکەم بێ بە یەک جار، بەڵام ئەگەر داتاشاوی دووەم بوو بە دوو جار. یعنی ئێستا ئەمە پێویستمان بە چەند تاوکاریە؟ دوو. مادەم دوو جار داتاشاوە ئەبێ دوو جار تاوکاری. بۆیە ئەگەر تاوکاریەک بەم بە ئەوە ئەگەر تاوکاریەک بەم بە دوو x ئەو دوو فەتحەیە بێ بە یەک فەتحە یەکسانە بە تاوکاری چی؟ دوو x dx. خۆتان نەزان نەخشەیەکە دوو جار داتاشاوی وەرگیراوە کەواتە بێت دوو جاریش تاوکاری وەرگرینەوە تا گەینەوە سەر نەخشەکە. ئەمە تاوکاری یەکەمە. دەیەڵا ئێستا تاوکاری دوو x چیەکە؟ دوو x دوو جار لەسەر دوو دووەکان ڕۆن x دوو جار منێتەوە زایدەن سی. ئەم سێ ناو بنێ سی یەک چونکە تاوکاری تریشمان بەدەستەوەیە. ئەو سیانە فەرقیان هەیە لە یەک پرسیارە دوو تاوکاری وەرگری ئەو سیانە وەکو یەک وان هەبن جیاوازە بن. بۆ دۆزینەوەی سی سەیری پرسیارەکە ئەکەین بزانین ئەتوانین بیدۆزینەوە. ئەگەڕێینەوە بۆ ئەم قسەیە لێکەوت کە ئاسۆیی بێ ئەبێ خۆت تێبگەی. لێکەوت کە ئاسۆیی بوو یعنی چی؟ یعنی لاری سفرە. لێکەوت ئاسۆیی بێ لاری چەنە؟ سفر. لاریش یعنی چی؟ لاریش یعنی داتاشاو. کەواتە لە شوێنی ئەم داتاشاوە توانم چی بنووسم؟ سفر وایە کە لێکەوە ئاسۆی بێ لاری سفر لاریش یعنی داتاش. ئەی ئەم x ە چی بنووسم؟ منەمێ سی بدۆزمەوە. لە شوێنی x ەکە خاڵەکە x ەکەی دووە y ەکەی سفرەوە نییە. لە شوێنی x چەند دانێم؟ دوو دانێم. بەڵام ئەمە سوتفەی کردووە y ەکەشمان سفرە. هەندێک تەلەبە وازانی ئەم سفرە ئەم سفرەیە. نا خۆی y لەگەڵ y فەتحەیە زۆری فەرقە. ئەمە یعنی لاری، ئەمە یعنی tan ی خاڵەکە. y یعنی tan ی خاڵەکە، بەس y فەتحەی لاری. لێرا سوتفەی کردووە هەم داتاشاوەکە و هەم y ەکەش یەکسانە، بەڵام لە امتحانە گۆڕی بووی. بۆیە ئەبێ بزانی ئەمە لێرە ئەمە دابنین ئەم نرخە دانین. x ەکەشمان قەیناکە دووە تەواو. کەواتە دوو دوو جا چوارەکە بێنان بەر ئەکاتە ناقسن چوار سی یەکمان دۆزیەوە. بڕۆ داینەرەوە ئەلێرا دانینەوە. F فەتحە x یەکسانە بە x دوو جا زایدەن سی یەک. سی یەک چەنە؟ سالب چوار. ئەمە قۆناغێکمان بڕی وابوو یەک تاوکاری مەرگە گەشتمان داتاشاوی یەکەم. ئێستا چی یەکەم؟ تاوکاری تریش وەرەگرم. ئەم F ئەما بێ بە چی؟ F. F فەتحە بە تاوکاری بێ بە F. ئەمەش تاوکارێکی بۆرگێتەوە. تاوکاری تر وەرگە نەخشە بنەڕەتەکەمان دەستکاو دێڵە بە تاوکاری x دووجا بێ بە چی؟ x سێجا لەسەر سێ ئەی چوارەکە چوار x زایدن سی دوو. بۆیە نووسم سی یەک سی دوو چکە ئەو سیانە فەرقیان هەیە. ئەو سیە لێرە ناقص چوار دۆزیەوە نابێت لاشە ناقص چوار دانێ. ئەی چۆن ئەو سیەش بدۆزینەوە؟ ئەگەڕێن هەر بۆ خاڵەکە چکەوە x ە و ئەوە وایە. ئەها ئەمە وایە. کەواتە لە شوێنی y چەند دانێم؟ سفر. بۆیە لە امتحانە ئەمەی گۆڕی بوو بە دوو چوار و دوو سێ و شتێکی وا بوو. بۆیە y ەکەمان چەند بێ ئەو نەدانێ. ئەی x ەکەمان؟ x ەکەمان دووە دوو سێجا هەشتەکە چوار کەڕە دوو ئەیش هەشتەکە زایدن سی دوو. خۆزانترەوە ئەوە کاتە هەشت لەسەر سێ ناقسن هەشت ژێری بۆ هاوبەشکۆ بی بە ئەمبەر وابزانم ئەکاتە شانزە لەسەر سێ وایە ئەکاتە شانزە لەسەر سێ ئەوە سی دوو. کەواتە نەخشەکەمان ئاوا لە ئەخیرا بەم شێوازەی نووسی fx ئەکاتە x سێجا لەسەر سێ ناقص چوار x زایدن سی دوو. سی دوو چەنە؟ شانزە لەسەر سێ. ئەمە وەڵامی کۆتاییمانە. ئیتر تۆ لەم پرسیارەوە ئەها ئەگەر ڕاهێنانەکان بە جوانی تێبگەیت و لە شێوازی ڕاهێنانەکان فێربی بڕوات هەبێ بەستاونە بەس لە شێوازەکان بە جوانی فێربی. ئیتر لە هەر پرسیارەکە داتاشاوی دووەمی یاینێ وتی نەخشەی بنەڕەت تۆ دوو جار تاوکاری وەرگرە ئەمێنێتەوە سەر سیەکان چۆنە دۆزیتەوە. ئیتر بەپێی ئەم قسانەی کە لە ناو پرسیارەکە هەیە سیەکانیشە دۆزیت. ئەوە گرنگە، پرسیارێکی زۆر زۆر گرنگە. ئەنجا پرسیاری کۆتایی ڕاهێنانەکە پرسیاری کۆتاییش هەر داتاشاومان هەیە و داوای نەخشەی بنەڕەتەکە هەرە بێ بە چی بدۆزینەوە؟ بە تاوکاری. بەڵام نەخشەکەمان نەخشەیەکی پەلدارە. لەسەرەوە یەکمان هەیە لە خواریشەوە سێ x بەڵێ سێ x دوو جار لەسەر دوو سێ x ە. کاوان ئینەکە بشمان بۆ بخێنەوە بوارەکەی وە بچووکتریشە لە دوو. ئەی x ئەوەی تریان؟ باش داوای چییە کە ئەم پرسیارە؟ ئەمەش گرنگە تا ئێستا ئەم پرسیارە لە بەکلۆری نهاتوتەوە، یعنی وەکو شێوازی سەرەش بێ سەرێتیەوە. پرسیارێکی گرنگە، بەس تەنها فەرقەکەی لەگەڵ ئەوانەی پێشوە کە هەمان بۆی نەخشەی بنەڕەت دۆزەرەوە ئەوەیە داتاشاوەکەمان پەلدارە. کە پەلدار بێ نەخشەکەشمان هەر لە ئەسڵا چی بووە؟ هەر پەلدار بووە، بەس فەرقەکە لەو پەلدارەیە. ئەڵێ نەخشەکە بدۆزەرەوە، بەڵام بزانین چیمان هەیە. تۆ ئەزانی کە تاوکاری وەرەگریت و سی تێکەوێ، ئەو سیانە بێ شتێکە هەبێ پێی بدۆزیتەوە. لە پرسیارەکەی ئەڵێ f ی دوو یەکسانە بە شەش. ئەم قسەیە لێی تێبگە. f ی دوو یەکسانە بە شەش یعنی چی ئەو قسەیە؟ یعنی خاڵێک x ەکەی دوو بێ y ەکەی چەنە؟ شەشە. وە خاڵی دوو شەشە. کەواتە بەو خاڵە چۆن لێرە خاڵەکەمان دانا ئیش ئاوای دۆزینەوە. و هەروەها باسی بەردەوامی کردووە و نەخشەکە بەردەوامە و نەخشەکە لەم خاڵەدا بەردەوامیش. دیارە ئەمەش هەر سوودی خۆی هەیە دوایی بۆ دۆزینەوەی سییەکان بەکاری هێنین. کەواتە ئێستا با دەست کەین بە شیکار. تێگەشتن پرسیارەکە چۆنە؟ داتاشراو نەخشەیەکی پەلدارە. دوو شتیشی هاوێنێتێ ئەڵێ نەخشەکەم بۆ بدۆزەرەوە. کە نەخشەکە ئەدۆزینەوە خۆتان نەزانن ئەبێ چی بکەین؟ بە تاوکاری وەنێ تاوکاری بۆ ئێرە چیەکە؟ تاوکاری یەک دی یەکس ئێکس زایدەن سی ئەم سی وتمان نایبنێ سی یەک چونکە لەگەڵ تاوکاری ترە فەرقی هەیە. تاوکاری بین بە نەخشەی دووهەم سێ ئێکس ئەبێ بە چی؟ سێ ئێکس دووجا لەسەر دوو زایدەن سی دوو. ئەوە تاوکاریەکان کەس کێشەی لەوە هەیە؟ دوو ئەمە نەخشەکانە. ئەی بوارەکان؟ بوار دەستکاری ناکرێن نە لە داتاشاوە نە لە تاوکاریە. کەواتە سفر بچووکتر و یەکسانە بە یەک بچووکتر لە دوو و دوو بچووکتر و یەکسانە بە یەک بچووکتر یەکسانە بە پێنج. دەستکاری بوار مەکە و خۆی داینەرەوە. تێگەشتن لەوە؟ یەک تەواوکاری وەرمان گرتووە. بەڵام ئێستا کێشەکەمان لە چیایە؟ ئەوەیە ئەم دوو سیە بێ بدۆزینەوە. جا گوێ بگرن خۆی دۆزینەوەی سیەکان گرنگە. چۆن سیەکان بدۆزینەوە؟ ئەو خاڵێک کە هەمانە دوو شەش بۆمان هەیە پاسادانی پێ بکەین یعنی لە شوێنی ئێکس وایەکان. بەڵام ئەوە گرنگە ئایا لە نەخشەی یەکەما داینێن یا لە دووەما؟ ئەوە گرنگە لە نەخشەی دووەم. کاوان ئەڵێ لە دووەم. بۆچی لە دووەم؟ چونکە سەیری بوار کەن. بوار خاڵەکەمان ئێکسەکەی دووە. دوو لەم بوارە بیرتان لە بەش یەک باسم کرد لە دوو لەم بوارە بێت لەم نەخشە دانرێ، ئەگەر لەم بوارە بێت لەم نەخشە دانرێ. تێگەن لەوە؟ ئەو خاڵە ئێکسەکەی دووە لەم بوارە بێت ئەبێ لەم نەخشە دانرێ، لەم بوارە بێت لەم نەخشە دانرێ. دوو لە کامیانە؟ ئەلەمەی دووەمانە ها؟ یەکسانی لەگەڵایە. ئەمە یەکسانی لەگەڵا نییە. کەواتە نەخشەی دووەم بێنە، واتە سێ ئێکس دووجا لەسەر دوو زایدن سی دوو. هەرچەند بۆ ئەم پرسیارە وا سوتفاکە لە یەکەمیشە تقریبا دانی فەرق ناکە، بەڵام خۆی ڕاستیەکەی وایە ئەبێ ئەو خاڵە ئێکسەکەی چەند بوو لەوای دانی. ئەی باشە ئەگەر ئەم خاڵە لە امتحانە بیگۆڕێ بڵێ ئێفی سفرە کاتە شەش، ئەو کاتە بێت لێرە دەبنە چکە سفر لێر لەم بوارێ. ئەنجا لە شوێنی ئێفەکەمان چەند دانین؟ شەش وایەکەیە، ئێکسەکەشمان چەنە؟ دووە، دوو دووجا لەسەر دوو. ئەمە سی دووەمە. ئەوە سێ کەڕە چوار دوانزە لەسەر دوو شەش بی باو بە شەش ناقص شەش چەنەکە؟ سفرەکە. قەیچەکە میمۆیە سیمان دۆزیەوە. کەواتە ئەم سیە چەنە؟ سفرە. ئەوە سی دوومان دۆزیەوە. ئەی بۆ سی یەک؟ خۆ خاڵمان نییە بچین لە یاشا داینین. لە جیاتی خاڵ باسی بەردەوامی کردووە. ئەگەڕێنەوە بۆ مەوزوعی بەردەوامی کە لە بەشی دووە باس کراوە ئامانجەکانە. ئەگەر نەخشەیەک بەردەوام بێ بە مانای ئەوەی کە ئامانجی هەیە یان نیەتی؟ ئامانجی هەیە. نەخشەی بەردەوام بێ یانی ئامانجی هەبووە. ئامانجیش هەبێ یعنی ئامانجی لای ڕاست یەکسانە بە ئامانجی لای چەپ. لەبەرئەوەی نەخشەکە بەردەوامە کەواتە ئامانجی هەیە. کە ئامانجیش هەبێت ئامانجی لای ڕاست، لای ڕاستی دوو یەکسانە بە لای چەپی دوو. مادەم نەخشەکە بەردەوامە ئامانجی هەیە. ئامانجی لای ڕاست یەکسانە بە ئامانجی لای چەپ. ئامانجی لای ڕاست واتە ئەوەی بەرامبەر گەورەترە لە دوو. گەورەتر لە دوو نەخشەی دووەمیانە کە بریتیە لە سێ ئێکس دووجا لەسەر دوو، سێ ئێکس دووجا لەسەر دوو زائیدەن سفر، سفریش نەنووسرێ قەینا. بەڵام لای چەپی دوو ئەوەی بەرامبەر بچووکترەکەیە. بچووکتر لە دوو کامیانە؟ ئێکس زایدەن سی یەک، ئێکس زایدەن سی یەک. ئینجا توانم سی بدۆزمەوە بە ئامانج. ئامانجیش ئەگەر بیرتان بێ بە ڕاستەوخۆ نرخەکە دانێ و تەواو. لە شوێنی ئێکس چەند دانێ؟ دوو دانێن. سێ کەڕە دوو، دووجا لەسەر دوو. ئەی لێرە دوو دانێ، دوو زایدەن سی یەک. سێ کەڕە چوار، دوانزە لەسەر دوو، شەش. دووەکە بەرە بۆ لای شەش ناقس دوو، ئەشکاتە چەند؟ چوار. کەواتە لە شوێنی سی یەک چەند دانێین؟ چوار. بۆیە نەخشەکەمان ئاوا بێ. ئێکس زایدەن چوار و سێ ئێکس دووجا لەسەر دوو زایدەن سفر. ئەوە نەخشە بنەڕەتەکەی کە دۆزیمانەوە. تێگەشتن ئەمە؟ ئیتر لەمەوە ئەم فکرانە وەرگرە، هەر ئەمانەیە لە ئیمتیحانی بەکلۆریا بۆت دێتەوە، بەڵام ئەگونجێ ئەو خاڵ و شتانە گۆڕانکاری تیا بکات. یەک شتی تری وتووە لە ئەخیرا ئەڵێ ئایا ئەم نەخشەیە توانای داتاشانی هەیە؟ ئەوەشمان هەیە توانای داتاشان توانای داتاشان دیسان ئەبێ بگەڕێتەوە بۆ داتاشاوەکە لە لای ڕاست و لە لای چەپیەوە لە لای چەپیەوە بچووکترە لە دوو ئەوە داتاشاوی لای چەپە یەکەکە گەورەتر لە دوو ئەمە داتاشاوی لای ڕاستە بەڵام لە شوێن x ەکە بێ دوو داین چکە لە خاڵی دووە سێ کەڕە دوو چەنەکە شەش داتاشاوی لای ڕاست یەکە لای چەپ شەشە نیە ئەو کاتە یەکسان نابن یعنی توانای داتاشانی نییە ئەمە وانەی یەکەم بە هەموو یاساکان و ڕاهێنانەکەمان هەمووی بە جوانی باس کرد چەندێک ماوەمان کە بەدەستەوە ماوە ئەچینە وانەی دووەمیشەوە باشە بەردەوامە بین بۆ ئەوەی کە بەڵێ تقریبا ئەتوانین وانەی دووەم کە تاوکاری سنووردارە بە جوانی باسی کەین ڕاینا نوشتەکە مێنێتەوەی خوێنەوە دەرسێکی تر تاوکاری سنووردار هەتا بڵێ ئاسانە چونکە ئەگەر تۆ تەواوکاری یاساکانی تەواوکاری بزانی تەواوکاری سنووردار هەروەکو ئەو یاسانی تیا بەکاردێ. وانەی دووهەم تەواوکاری سنووردار. وەکو باسم کرد تەواوکاری سنووردار هەتا بڵێی ئاسانە بە مەرجێ وانەی یەکەم بە جوانی تێگەشتبێتی لێی یاساکانی تەواوکاری تەواوکاری سنووردار چۆناییە ئەگەر بەسەر تەواوکاریەکەوە دوو ژمارەت بینی یەکیان لە خوارەوە نووسرێ یەکیان لەسەرەوە بۆ نمونە خوارەوە سالب دوو سەرەوە سێ ئەوە تەواوکاری سنووردارڵێ لە ئاواژە خوێنرێتەوە لە سالب دوو تاوەکو سێ لە بچووکترین نرخ تا گەور لە دەستی چەپمانەوە تا دەستی ڕاستمان لە لێرە تا ئێرە لە نرخێکی بچووک تا نرخێکی گەورە تاوکاری سنووردار چۆنە دۆزێتەوە کە تاوکارێکە وەرەگریت ئەبێ هەر بەپێی یاساکان تاوکارێکە وەرگری هەرو یاسانی کە هەمان بووە ئەمە یاساکەی تێڵێ ئەگەر f نەخشەیەکی بەردەوام بێ ئەگەر f نەخشەیەکی بەردەوام بێ لە ماوەی A و B ئەوە سەری یاسای تەواوکاریکەن ئەڵێ تەواوکاری لە A و بۆ B fx dx چیەکە هەچ کاتێ تەواوکاری سنووردار وەربگری ئەبێ لە نرخی بچووک تا گەورە لەو بینە نەخشەکەمان بەردەوام بێ خاڵی پچڕان لەو بینە نەبێ تەواوکاری چۆن وەرەگیرێ هەموو نەخشەیەک تەواوکاریی خۆی هەیە بۆ نمونە ئەبێتە نەخشەی بنەڕەت fx لە تەواوکاری سنووردارە C نانووسین ناڵێن زایدەن C چکە C خۆی کورتە بێتەوە لە جیاتی C بنووسین کەوانەیەکە کەینەوە ئاوا ئەم دوو نرخە نەقڵکە بۆ سەر کەوانەکە بچووکەکە لێرە گەورەکە لێرە تۆ تەواوکاری وەرەگری نەخشەی کەو دەستەکەوێت لە جیاتی بڵێ زایدەن C ئەو دوو نرخە دانین ئەجا دەستەکەین بە دانانی ئەم دوو نرخە A و B کامیان لە پێشا دانین ئەوەی سەرەوە B یەکە گەورەکە ئەمە گەورەترە f ی B ناقس f ی A بەس ئەمە زیادی کردووە ها ئەو دوو نرخی کە هەمانە A و B یەکە گەورەکان B یەکەیە دایانی لە نەخشەکەی و ناقس نرخەکەی خوارەوە نمونەیەک لێرە تێبگەین لە ناقس دوو بۆ سێ بۆ نمونە سێ x دووجا ناقسەن شەش x ناقس یەک سەیری ئەم نمونەیە بکەن چۆن ئەدۆزێتەوە هەتا بڵێ ئاسانە ئێستا ئێوە تەواوکاری فێر بوون ئەم تەواوکارە چۆن ئەدۆزرێتەوە دێڵە پێم بڵێ سێ x سێجا لەسەر سێ سێکان ئەڕۆن کەس کێشەی لەوە هەیە ئەی شەش x ە بێ بەچی خۆی شەش x جا لەسەر دوو دوو شەشەکە کورتکەرەوە سێ x دووجا ئەی یەکەکە بێ بەچی x تەواو ئەمە تاوکارێکم وەرگرت تاو ناڵم زایدەن C واز لە C بێنە لە تاوکاری سنووردارە بەس کەوانەیە بکەرەوە ئاوا ئەڵێ لە چەند بۆ چەند لە سالب دوو بۆ سێ لە بچوو بۆ گەورە دایم قسە بکە لە دوو بۆ سێ ئەجا دەستکە بە دانانی ئەم دوو نرخە کامیان لە پێشادانی ئەوەی سەرەوە گەورەکە ئەمە گەورەکە دانێ. لەویا سێ دانێ سێ سێجا 27 سێ سێجا سێ دووجا نۆ زەربی سێ هەر 27 ناقسن چەند؟ سێ. ئەوە چیم کرد؟ لە شوێنی کولی ئێکسێک سێمان دانا. ئینجا ناقس کەوانەیەک ئەکەینەوە. ئینجا سالب دوو دانێن. ئەها کەوتە نرخەکەی سەرەوە ناقس ئەو کەوانەیە بیر نەچێ ها. وەرە نرخەکەی خوارەوە بەردانین ناقس دوو سێجای کەین چەندەکە؟ سالب هەشت. ناقس دوو دوو جای کەین چوار کەڕە سێ دوانزە ناقس ناقس دوو ئەبێتە زایدەن دوو. تۆزێ ورد بە لەو نیشانە خۆی ئەمە ئاسانترە بۆ چکە نەتیجەیەک ژمارەیەکیشمان دەست دەکەوێت سیرکەن 27 و 27 با بڕۆ لێرە چەند مایەوە ناقس سێ وەرە بۆ ناو کەوانەکە ناقس هەشت و ناقس دوانزە ئەکاتە ناقس 20 لەگەڵ زای دووە ناقس هەشدا دوایی لەگەڵ ناقسەکەی پێش خۆشیا بێ بەچی بە زاید ناقس سێ زاید هەشدا لە نەتیجە ئەکاتە چەند پانزە نازانم قورسێکی وای تێدا نییە یەکەم تاوکارەکەی ئەو تاوکارەکەی وەرمان گرتووە ئەم دوو نرخە ئامێنێتەوە بچووک بۆ گەورە جارێک ئەوەی سەرەوە دانێ نرخەکان جارێکی ئەو خوارە دانێ ئەجا خاصێتمان هەیە خاصێتەکان سێرێکی بکەن خاصێتەکان گرنگن ها ئاگادار بن خاصێتی یەکەم ئەڵێ چی ئەڵێ تاوکاری ئەمە خاصێتەکانە با لێرە ئشارەتێکی پێ بکەم چونکە خاصێتەکانی تاوکاری سنووردار یەکەم ئەڵێ تاوکاری لە ئەی بۆ ئەی ئەکاتە چەند سفر ئەزان لە ئەی بۆ ئەی یعنی چی واتە تاوکاری هەر ژمارە لە خۆی بۆ خۆی لە یەک بۆ یەک دوو بۆ دوو لەسەر ئەمە پرسیارێکمان هەیە لە ئامادەکردن بۆ تاقیکردنەوەتایەتی من ئەیکەم بە پرسیارێک و خێرا وەڵام بەرەوە ئەڵێ ئەگەر تاوکاری لە ناقس دوو بۆ ئەی نەخشەیەک بکاتە سفر ئەوە ئەی چەندە؟ یەکسەر ناقس وایە بەبێ حلکردن بۆ چکە مادەم نەتیجە سفرە دیارە ئەم دوو نرخە وەکو یەک بوونە ئەوە بە پێی خاصەتی یەکەم وایە تاوکاری هەموو ژمارە لە خۆی بتو ئەلێرشا ئەتوانی بێنە پێشای خۆت بۆ ناگەرمە سێ بۆ سێ بێ تۆ لە سێدانی و لێرشا هەر سێدانی کەواتە ئەم نرخە ناقزە و نرخە سفر ناکە ئەمە خاصەتی یەکەم خاصەتی دووهەم ئەڵێ ئەگەر ئەیوبیەکەمان عکس کردەوە ئێمە ئەڵێن هەمیشە خوارەوە بچووک سەرەوە گەورە ئەگەر گەورەکەمان هێنایەرەوە بچووکەمان بردە سەرەوە هەر هەمان نەتیجە دەرەچێت بەس بە ناقسیە تۆ ئێستا کۆیان دوو نرخی ئێرە ئەم کانەیە بەریتە پێشەوە ئەمە لەوە دەرکەی کەواتە هەمان ئەنجاممان دەستەکەی بەڵام بەچی بە ناقسی بۆیە تەواوکاری لە A بۆ B ئەکاتە ناقس تەواوکاری لە چی B بۆ A لە A بۆ B ئەکاتە ناقس تەواوکاری لە B بۆ A ئینجا ئەمە لە خاصێتەکانە لە بەکارهێنانەکانی تەواوکاریە زۆرتر پێویستمان پێ بێ ئەگەر لە نێوان ئەم دوو ژمارەیە لە ناقس دوو تا سێ لە ناقس دوو تا سێ کۆمەڵ ژماری زۆرمان هەیە وایە ناقس یەکە سفر یەکە دووە ئەگەر خاڵێکمان هەبێ ئەو خاڵە پێوتە خاڵی یەکتر بڕینی دوو نەخشەکە ئەگەر ئەومان هەبوو واتە لە نێوان ئەیوبیە سیمان هەبێ لە نێوان دوو ژمارە بۆ نمونە یەکمان هەیە و دەمانێ لە نێوان یەک و دە بۆ نمونە سێمان هەیە چوارمان هەیە پس ئەبێ خاڵی یەکتر بڕین بێەوە ئەو دوای لە بەکارهێنانە باسیەکەین ئەو کاتە تەواوکاریەکە ئەتوانین ئاوای لێ بکەین کاتە تەواوکاری لە ئەیەوە بۆ سی زایدەن لە سی بۆ بی ئەها لە جیاتی بە یەک تەواوکاری بڵێن لە یەکەوە بۆ دە ئەڵێن لە یەکەوە بۆ پێنج زائیدەن لە پێنجەوە بۆ دە ئەیکەین بە دوو هەنگاو ئەوە لە بەکارهێنانەکانە ئەمانە زۆر بەکاردێ یەک دانی تریشمان هەیە ئەڵێ ئەگەر fx لەم لاوە بیخوێن و خاصەتی چوارەم ئەگەر fx گەورەتر بێ لە سفر لێ بنووسن لە مەلزەمەکەتان هەچ کاتێ وتم fx گەورەتر لە سفر واتە وێنەی نەخشەکە لەسەر تەوەری x بێ واتە وێنەکە لە کوێ بێ لە بەشی سەرەوە بێ سەرەوەی تەوەرەی x بێ. ئەگەر f x گەورەتر بێ لە سفر واتە وێنەی f x لەسەر تەوەری x بێ ئەوا تەواوکاریەکەشی چیە بێ؟ ئەواش تەواوکاریەکەشی گەورەترە بێ لە سفر. هەچ نەخشەیەک وێنەکەی لەسەر تەوەرەی x ەوە بێ تەواوکاریەکەشی گەورەتر بێ لە سفر یعنی بە موجب دەرەچێ. ئەی بە عەکسەوە ئەگەر بچووکتر بوو لە سفر یعنی لە ژێرەوە بوو ئەوا تەواوکاریەکەشی بچووکترە بێ لە سفر. و خاصەتی پێنجەمیش باسی دوو نەخشاکە f و g کامیان گەورەتر بێت تەواوکاریوان گەورەترە. دوو نەخشە دوو وێنە کامیان لەسەرەوە بێ ئەوە تەواوکاریەکەی گەورەترە بێت لەوەی تر. ئەمە تقریبا سەرەتایەک بوو ئەوەی کە من باسی کەم بۆتان دوسێ چەند پرسیارێک حل ئەەکەم بەپی ئەو ماوەی کە لە بەدەستمانە چەند پرسیارێک بە شێوازی جۆراوجۆر لەسەر تاوکاری سنووردار یەکێک لەو تەواوکاریانە ئەگونجێ ساین و کۆساین و ئەوانەی تیابێ. یەکێک لەو جۆرانەی کە هەمانە ئەگونجێ ساین و کۆساین تیابێ. ئەتوانن سەیری نمونە لە مەلزەمەکەتانا وەرن بۆ نمونەی نمونەی پێنجەم کردوشمە بەواجب ئەمە نمونەیەکە تاوکاری لە سفرەوە بۆ پای x ناقسەن سێ ساینی x چەند شێوازێکمان هەیە لە تاوکاری سنووردارە یەکی نمونەیەکیان لەسەر حلەکەم یەکێک لەو شێوازانە ئەوەیە کە ساین کۆسانیان ئەم شتانی تیاابێ تاوکارەکەی هەتا بڵێ ئاسانە e x چیەکە هەر x x وەختی خۆی وتومانە هەر خۆیەکە ئەی ساینە بێ بەچی ناقس کۆساین کەواتە ناقسەکە بوو بەچی بوو بە زاید لە چەند بۆ چەند لە سفر بۆ پای ئێتەوە ساینی x یشە ئەگەر ساینیشتی تر بێ ئەوتمان ئەبێ مەرجەکەی بۆ جێبەجێکەی بە ئەجا دەسەکەین بە دانانی ئەم نرخانە یەکەم جار پای دانێ e لە شوێن x ەکە چی دانێ پای ئەمە قەت مەگۆڕن حەتا لە بەکەلۆریشا لە ئیمتیحانا پرسیارت بۆ بێتەوە e تیابێ یا پای تیابێ نایگۆڕێ نایکا بە سێ point 14 و دوو point حەوت ئەوانە هەر e بە هەر e بێ پای بە هەر با پای بێ ئیلا ئەگەر چوە بە دەمی کۆساینە ئەو جایە کابێ بە سەوەر سێ کۆساینی پای چیم کرد ئێستا پایەکەم لەیا لەیادانە ناقس کەوانەیەک ئەکەیتەوە یەکسەر ئەمجارە سفر دانێ دێڵە e توان سفر زای سێ کۆساینی سفر ئیتر دەسەکەی بە دۆزینەوە e پای وەکو وتم هەر وەکو خۆی داینەرەوە کێشەی نییە ئەم پایە لێرە یانی چەند 180 بە حاسیبە لێ بە کۆساین 180 چەنە سالب یەک کەڕەتی سێکە ئەی e توان سفر چەنەکە یەک سالب کەڕە موجەب سالب سێ کەڕەت کۆساین یەک کۆساین سفر چەنەکە یەکەکە کۆساین سفریش یەک کەواتە ئەم e پایە وەکو وتم هەر دانێرە وەکو خۆی دە ئێستا بزانە سالب سێ سالب یەک سالب سێ چەنەکە سالب حەوت وەڵامەکەشی لە مەزەمەکەتانە بزانە وایە وانی ئەمە شێوازێکە ساین و کۆسانی تیابێ قەیچەکە تاوکاری وەرگرە و نرخەکان دانێ لە ماڵەوە ئەمانە چەند جارێک بە دەستی خۆتان حلیان کەنەوە با دەستان ڕابێ لەسەری. شێوازێکی ترمان هەیە ئەویش ئەوەیە کە لە سەر تەواوکاریەکە نەزانراوی تیاابێ سەیری ئەم نمونەیە بکەن ئەڵێ ئەگەر تەواوکاری ئەگەر تەواوکاری لە ناقس دوو تا a دوو x ناقس سێ بکاتە 18 ئەوا ئەو نرخی a یە چەندە؟ لەمەش ئەگونجێ لە بەکەلۆریا بۆت بێتەوە لە ئیمتیحانا تەواوکارە سنووردارەکەی یاوینەتێ و نەزانراوی تیایە چۆن ئەو نەزانراوە بدۆزینەوە ئێ تۆ تەواوکاری هەر بێ تەواوکاری وەرگریت و دوای ئەو نەزانراوانەی تێکەی و ئەیان دۆزینەوە با بچین تەواوکارێکە وەرگین تەواوکاری دوو x چیەکە دوو x دووجا لەسەر دوو دۆکانە ڕۆن تاوکاری سێ چیەکە سێ x ئەوە تاوکارێکی لە چەند بۆ چەند لە سالب دوو بۆ a یەکسانیشە بە چەند بە 18 وایە تاوکارێکم وەرگرتو ئینجا دەستکە بە دانانی نرخەکە یەکەم جار کامیان دانین a لە شوێنی x a دانێ a دووجا. ناقس سێ A ئەمە نرخی سەرەوە یەکسەر ناقس کەوانە بیری نەچێت کەوتین ناقس نرخەکەی خوارە بخە کەوانەوە سالب دوو دانێ سالب دوو دووجا چوار سالب سێ کەڕە سالب دوو موجب شەش یەکسانیشە بە هەشت تا ئینجا با بزانین چیەکە A دووجا ناقس سێ A جارە دانێرەوە چوار و شەش داوە سالب دە هەشتەکەش بەرە بۆ لای سالب دە و سالب 18 سالب 28 ئیتر خۆ خۆتان ئەزانەمە هەر نەزانراوێک دووجا و دوای یەک جا و دوای ژمارە هات ئەمە چۆن حلەکرێ بە دووکانە بەس هەندێک تەلەبە ئەوە هێت بە مێشکە مامۆستا با ئەم 28 بەرین ئەو بەر و لە بینیم دوانێ هاوبەش وەرگین ئەوە غەڵەتە چونکە ئەگەر بتێ هاوبەش لە بینیم دوانە وەرگری ئەبێ لەم بەر سفر بێ نابێ هیچ هەبێ کەواتە هەر ژمارە بێ بچێتەوە بەر ئینجا ئەی لێرە دانێ ئەی لەوێ دانێ نیشانەکان یەکەم نیشانە چییە؟ ناقص ناقص کەڕ ناقص زاید ئەی 28ەکە چەند کەڕە چەندانین ئەبێ دوو ژمارە دانین لێکدانەکەی بکاتە 28 و بە هەمان شێوە ئەم دوو نێوانەش بکاتەوە سێ ئەم نێوانیان سالب حەوت ئەیەکە ئەم نێوانی تریان چوار ئەیل هەردووکیان چەنەکە سالب سێ تەواو لە کەوانی یەکەمەوە چەندمان بۆ دەرەچێ حەوت لە کەوانی دووەمەوە سالب چوار ئینجا یەکێک لەم دوانە وەرەگرین کامیان وەرگین حوتەکە بۆچی ئەگەر سەی تاوکارێک ئەڵێ لە ناقس دوو بۆ A یعنی ئەبێ ئەیەکەمان لە ناقس دوو گەورەتر بێ ئەبێ A لە ناقس دوو گەورەتر بێ کامیان لە ناقس دوو گەورەترە حوتەکە کەواتە A حوت ئەوە شێوازێکە کە ئەگونجێ لە امتحانە بۆ بێتەوە نەزانراوی تێبکەوێت ئەگەر لەسەر تاوکارێکە نەزانراو هەبوو تۆ حەقت چییە تاوکارێکی خۆرگر نرخەکان دانێ دوایی نەزانراوەکە دەرەچێ بوت ئەمە شێوازێکیان شێوازێکی تر خۆی هەندێک لە بژمێرەکان ئەوانەی سۆنی و نەوعەکانی تر کە قەدەغەیە لە بەکلۆریا ئەوە ئەم تەواوکاری بۆ حلەکە ئەو تەواوکاری بۆ بنووسە نەتیجەکەت پێڵێ جا لەبەر ئەوەی مەجالێکی وا هەیە لە امتحانە تەلەبەیەک بتوانێت لە لاوە ئەمە بەکار بهێنێ بۆیە لە بەکلۆریا پرسیاری وا هێتەوە کە نەتوانی حاسبێتیان بەکار بێنی یا ئاوا نەزانراوە مەجبوری بیدۆزیتەوە یاخود بەم شێوەیە نمونێکتان بۆ نووسم لە مەلزەمەکەیان ئەگەر بیشی نووسن خراپ نییە. ئەم نمونەیە بەم شێوازەیە ئەڵێ ئەگەر ئەگەر تاوکاری لەیەکەوە بۆ ئی نەخشەیەک بکاتە دە. زانراوێکمان هەیە تەواوکاری نەخشەیەکە نەخشەکەش نەدراوە تەواوکاری نەخشەیەک دەی کردووە ئەوە ئەنجامی چیم بۆ بدۆزەرەوە ئەوە ئەنجامی تەواوکاری لێکەوە بۆ E سێ لەسەر x زایدەن دوو fx سەیرێکی ئەم پرسیارە بکەن زانراوێکمان هەیە تاوکاری نەخشەکە زانراوە لە یەکەوە بۆ E ئەڵێ تاوکاری ئەم بڕێم بۆ دۆزەر یعنی پرسیارەکەمان ئەمەیە لە نێوان خۆی ئەمە پرسیارەکە ئەڵێ ئەم تاوکاریم بۆ بدۆزەرەوە هەچ کاتێ پێویستیشمان بەوەی سەرەوە بوو بەکاری هێنین لە پرسیارەکەی ئەبێ لێرەوە دەست پێ بکەین مادەم زائید هەیە لە نێوان ئەم دوو نەخشەیە ئەبێ تەواوکاریەکە یەکەم شت چی بکەین جیای کەینەوە جیای کەرەوە یاڵا تەواوکاری لە یەکەوە بۆ E سێ لەسەر x زایدەن تەواوکاری لە یەکەوە بۆ E دوو f x dx تێگەن چیم کرد مادەم زائید هەیە تەواوکاریەکەمان یاوە بە هەردووکیان ئەمەیان کێ پێم ئەڵێ تەواوکاری سێ لەسەر x چیەکە سێ لەسەر x سێکە نەگۆڕە بیخەرم لاوە یەک لەسەر x چیە کرد هەموو کاتێ ln x باڵێ کەواتە ئەمە کاتە سێ ln x دەرسی پێشوتم x توانی یەک بێ لەژێر کە تا بێ ئەوە ln ەکە لە ساسە بەس توانی دوو سێ ئەوانە بێ ببینە سەرەوە لە کۆ بۆ کۆ لە یەکەوە بۆ E با بێین بۆ ئەمەی تریان ئەمەی تریان دووەکە لەویا نەگۆڕا تاوکاری F ئەمێنێتەوە تاوکاری F لەسەر وتومانە چەنە؟ تەواوکاری F دەیە ئەمە دوو کەڕەت دە. تێگەشتن؟ تەواوکاری F خۆ من نازانم F چەنە بەس لەسەر وتێتی تەواوکاری F دەیە کەواتە لە شوێنی تەواوکاری F چەنە نووسم دە وە لە جیاتی دانە ئەویان لە جیاتی بوو تاو هیچی نەماوە بەڵام ئەمە هێشتا ماوە نرخەکان دانێم ئەگەر E دانێم چیەکە سێ ln E ناقس سێ ln چەند یەک جارێک E دانێین ناقس جارێکیش یەک دانێین ئەی ئەو لا دوو کەڕە دە چەنی کرد 20 ln ی E حاسی بەشی پێیە ln ی E یەکە ln ی یەکیش سفرە ln ی E یەکە ln ی یەکیش سفرە ئەمە سێ مایەوە ئەوش بیستە 20 لەگەڵ سێ کۆکەرەوە 23 تا ئەمانە ناتوانی بە بژمێر بە حاسبە حلیان کەی ئیلا بێ دەستی تا بەکار بهێنی شێوازێکی تر ماوە دوو نمونەی لەسەر حلەکەین ئەوانەی نەخەڕوتەکانیان تێدایە. نمونەیەکی تر تەواوکاری لە ناقس یەک بۆ یەکی نرخی ڕووتی x dx لە ماڵەوە جوان سەعی تیا بکەنەوە هەتا بڵێ وانەیەکی ئاسانە بەس ئێستا هەستەکەم لەوانەیە ماندووش بێتن بەڵام ئەگەر بە ئیسراحەت دابنیشی یاساکانی تەواوکاری جوان فێر ببی ئەمە هەر زۆر زۆر ئاسانە ئەمێنێتەوە سەر شێوازێکی تر کە لە بەکلۆریشە هاتۆتەوە ئەوانەی نەخەڕوتەکانیان تایە ئەم نەخەڕوتانە بە دوو شێواز حل ئەکرێن شێوازێکیان وەکو لە مەلزەمەکەتانە هاتووە ئیکەی بە پەلدار چکە نەخەڕوتەکان دوو نەخشە نەخشێکی موجەب نەخشێکی سالب بەڵام شێوازێکیان وێنەیە بە ڕێگەی وێنە بەلای منەوە باشترە ئەگەر چکە وێنەی نەخەڕوتەکان پێم وابێ هەمووتانی زانن چۆنە بە وێنە ئاسانترە نەخەڕوتەکان سەیری وێنەکەکەن بزانن چۆناییە. هەموو ئەزانن نەخەڕوتی یەکس چۆناییە وێنەکەی وێنەی حوتێکە و ئەم ئەجا لێرەدا ئێمە چونکە سنوورمان هەیە سنوورەکەمان سەرێکیان ناقز یەکە سەرێکیان یەکە کەواتە ئەبێ بزانم لە ناقز یەکە وایەکە چەنە و لە یەکیشا وایەکە چەنە ئەمە سەرەتا و کۆتای سنوورەکەی لە ناقز یەک تا زایدن یەک پێویستم بە وایەکانیشێتی چۆن وایەکانە دۆزینەوە ئەبێ لە ناو نەخەڕوتەکە داینێ ئەدێ نرخی ڕوتی ناقز یەک چەنەکە هەر یەک ئێگە یەکمان دانا هەر یەک کەواتە ناقز یەک بەرامبەر چەنە بەرامبەر یەک و یەکیش بەرامبەر چەنە هەر یەک یعنی سەیرکەن خۆی ئەو سنوورانە کاڵێ لەو نەبوو ئەو نا ئەو دوو ژمارەیە وەکو دوو ڕاستێری دەرکەنانی ستونی وایە سەرێکیان ناقز یەکە ئاوا خەتێک گەینیتە خوارێ ئەمە ناقز یەک سەرێکیان زایدەن یەکە ئاوا کەواتە لە ناقز یەک تا یەک ئەم وێنەیە چۆن دەرەچێت دوو سێ گۆشەمان دەستەکەوێتێ ئەمە یەک ئەوە دوو ئەجا بۆ ئاگاداریتان ئێمە وەختی خۆی کە ئەمان و لاری کە بڵێم لاری بدۆزەرە تو یەکسەر چی چێکی داتاشا کە هوتی لاری یەکسەری داتاشاو بڵێم نەخشەی بنەڕەت یەکسەر چیەکەی تاوکاری بێ سنوور ئەی ئەگەر بڵێم تاوکاری سنووردار یعنی ڕووبەر کەواتە هەچ کاتێ ڕووبەر دۆزمەوە کوایە چیم دۆزی بێتەوە تاوکاری سنووردار دۆزی هەر خۆی بابەتێکمان هەیە لەموانەیە باسی ڕووبەرەکەین ڕووبەر بە چێ دۆزینەوە تاوکاری سنووردار لاری بە چێ دۆزینەوە بە داتاشراو. نەخشەی بنەڕەت بە چێ دۆزینەوە تەواوکاری بێ سنوور. هەر کاتی وتم نەخشەی بنەڕەت تاوکاری بێ سنوور وتم لاری یەکسەر داتاشاو وتم ڕووبەر تاوکاری سنووردار یان بە عکسیشەوە تاوکاری سنووردار یعنی ڕووبەر کەواتە ئێستا من لە جیاتی بچم تاوکاریەکە بدۆزمەوە ڕووبەرە دۆزمەوە چکە یەک شتە. کەواتە ئەم تەواوکارە لە ناقس یەک بۆ یەکی نرخی ڕووتی ئێکس دیئێکس ئەکاتە ڕووبەری سێگۆشەی یەکەم زایدەن ڕووبەری سێگۆشەی دووەم. ڕووبەری سێگۆشەکان زۆر ئاسانە ڕووبەری سێگۆشە ئەزان نیوەی بنکە زەڕبی بەرزی نیوەی بنکە زەڕبی بەرزی نیوەی بنکە زەڕبی بەرزی ئەبێ بزانین بنکە و بەرزیەکان چەنە سەیری سێگۆشەی یەکەم کەن بنکەکەی تەبعەن بنکە چکە باسی درێژیە نابێ بە سالب وەریگرین بنکە و بەرزی قەت بە سالب بێ نابێ کەواتە بنکەکە چەنە ئەوە بنکەیە ئەوەش بەرزیەکەیەتی بنکەکەی هەریەکە بەرزیەکەشی هەریەکە نابێ بە سالب وەریگرین ها بنکە و بەرزی بە سالب نابێت ئەی ئەمەی تریان بە هەمان شێوە بنکەیەکەوە بەرزیژەکە کەواتە ئەمانە کاتە یەک لەسەر دوو ئەیشە کاتە یەک لەسەر دوو کۆی کەرەوە چەنەکە یەک خۆ ئەگەر بە پەلدارەکەش حلیکەین هەر یەکەکە جا سێریش کە بزانە ئایا لە ناو مەزەمەکەتان حلکراوە یەکی کردو یان نە تەواو ئەمە پرسیارێکی تر پرسیاری تریش کە حەلی کەم بۆتان هەر لەسەر نرخە ڕووتەکان ئەمەیان ئی خاڵی چاودێریە لە ناقز یەک بۆ سێ لە ناقز یەک بۆ سێ ناقز نرخی ڕووتی ئێکس ناقز یەک زائیدەن دوو ئەوە نمونێکی خاڵی چاودێریە ئەها نرخی ڕووتی تایە ئەمەش وەکو پێم وتی ئەتوانین تۆ نەخشەکە بکەی بە پەلدار بیکەی بە موجەب و بە سالب و تەواوکاریەکە بەش بەشکەی و ئەشکرێ بە وێنە مە چۆن لێرا وێنەمان بۆ دروست کرد لێرشا وێنەی بۆ دروست دەکەین ئەگەر سەیرێکی دەستم کەم بزان وێنەکە چۆن دروست دەکەین تەبان مادەم تۆ ئەتێ بە وێنەکە بیدۆزیتەوە ئەبێ وێنەکەت زۆر ڕێک و پێک بێ زۆر ورد بێ ئەو خانانە با بە قەریەک بێ گە پلە پلەت کرد با هەمووی بە قەریەک بێ بۆی ڕەسمەکە بزانی بنکە چەنە بەرزی چەنە ئێستا بە پێی جێگۆڕکێ بێ جارێ لە ناو نەخەڕتەکە ئێکس ناقز یەک یعنی یەک یەکە بۆ لای ڕاست ئەمە یەک یەکە با بێین بۆ لای ڕاست ئەمە یەک بێ ئەمە دوو بێ ئەمە سێ بێ ئەمیش یەک دوو سالب یەک سالب دوو سالب یەک سالب یەک بەرامبەر چەنە یەک یەکە بۆ لای ڕاست عەفو یەک یەکە بۆ لای ڕاست دوو یەکەش بۆ سەرەوە ئەچینە ئێرە وێنەکەمان چۆنە بێ ئاوا بێت وایە چونکە ناقز لە بەردەمیا هەیە یەک یەکە بۆ لای ڕاست دوو یەکە بۆ سەرەوە بە هەڵگەڕاوەی بەڵام وەکو پێم وتی بۆی وێنەکەمان جوانتر دەرچێ سنوورەکە مهمە سنوورەکە چەند بۆ چەنە سالب یەک بۆ سێ لەلاوە خۆت ئەم دوو خاڵەی بۆ بدۆزەرەوە ها چۆن لەویا دوو خاڵی سەرەتا و کۆتاکەم بۆ دۆزی و لێشا بیدۆزەرەوە ئەدی سالب یەک دانێن لە شوێنی یەکسەکە بزانە چەنەکە سالب یەک و سالب یەک ئەوە سالب دوو نرخە ڕووتەکە بێتەوە بە دوو سالبەکەی پێشەوە سالب دوو موجەب دوو سفرەکە کەواتە بە خاڵی سالب یەک و سفرا ڕوات بێرا ڕۆ ئاوا ببینێت ئەی ئەگەر سێمان دانا لەویا سێ دانێن سێ ناقس یەک ئەوە دوو نرخە ڕووتەکە دوو سالبێکیش لە بەردەمایە سالب دوو موجەب دوو هەرە کاتەوە چەند سفر کەواتە سێ بەرامبەر چەنە سفرە ئەوەت ئاوا بیگەێنە بە یەک خۆی سەرەتا و کۆتا گرنگە چونکە ئەگەر ئێستا بڵێم لە ناقس یەک بۆ چوار بۆ ئەولاترە ئەو کاتە وێنەکە لە جیاتی سێگۆشەی دوو سێ سێگۆشەی تیەکەوێت ئەڵێ لە ناقس یەک تا چەند تاوەکو سێ ئەمە سێ چەند سێگۆشەیە یەک سێگۆشەیە وەنیە یەک سێگۆشەیە ئەم سێگۆشەیە کێ پێمەڵێ بنکەکەی چەنە و بەرزیەکەی چەنە بنکە لە ناقز یەکەوە تا سێ هەر بە سانتیم بیشبەرە چونکە وتمان سالب حساب ناکەین ئەمە سانتیمێ ئەوە دوان ئەوە سیان ئەوە چوار بنکە چەنە چوار بەرزیەکەشی لێرەوە بۆ ئێرەیە چەنە ئەوە دووە تەبان کەواتە بەرزی ئەکاتە دوو ئەو سێ گۆشەی دەستمان کە بنکەکەی چوارە بەرزەکەی دووە دەوەرە ئێستا تەواوکاریەکە بزانە چیەکە لە ناقز یەک بۆ سێ. ئەکاتە ڕووبەری یەک سێگۆشە. ڕووبەری سێگۆشەش وتمان چیەکە؟ نیوەی بنکە زەربی بەرزی بنکەکەی چوارە بەرزیەکەی چەنە؟ دووە دووەکانە ڕۆن چەنە مێنێتەوە چوار جا بزانە لە ناو مەزەمەکەشتا کە حل کراوە بە شێوەی پەلدار حل کراوە چەنی کردووە نەتیجە هەر چواری کردووە یان نە تا ئیتر هەوڵەدەین لە وانەکانی ترا ئەم بابەتانە تاوکەین چکە هێشتا شتی ترمان ماوە لە سەرمانە باسی کەین ئەوانە و ڕایەنانەکان بۆ دەرسێکی تریشاڵا کۆتایی پێنین خواتان لەگەڵ.